بینەرانی خۆشی نێتیڤیم کاسان باش لە ئەڤین ژنوژیانێکی نوێ لەگەڵ دوو هاوپیشەی زۆر ئازیزم هاتینەوە سەر شاشەی ماڵەکانتان. ئومێد دەکەم تەندروست باش بن. ئومێد دەکەم لە ماڵەکانتان مابێتنەوانێ. ئومێد دەکەم ئەم بارودۆخە ناهەموارە نەخوازراوەی کە سەر تاپای جیهانی گرتۆتەوانێ بە نزیکترین کات تێیپەڕێنین بە ساغ و سەلامەتی بە کەمترین زیان. ئەوانەی کە ئاگاداری پرۆگرامەکە بن دەزانن ئەو میوانە ئازیزانە وەڵام میوانین ئەمڕۆ ئەوان لەگەڵ من وەکو پارتنەرێک ئەڤین ژنوژیان بەڕێوە دەبن لە ئەزموی چەند ساڵی خۆیانەوە لە کاری ڕاگەیان و میدیایی خۆیانەوە هەموو ئەو دەنگانەی کە دەگاتە ئەوان خەڵکی کوردستان پێویستی بچیە پێویستە زیاتر چی باس بکەین لە هەر پرۆگرامێکدا ئەم کۆنسپتە بۆ ئەوەیە هاوپیشەکانم کە ئەوانیش بە ئەزموی خۆیان بتوانن لەسەر ئەم مێزە شتەکان لەگەڵ ئێوە خۆشەویست شیر بکەین زائیدن دەنگی ئێوە بگەینینە ئەو لایەنە پەیوەندیدارانەی کە ئێوە کێشە و گرفتان هەیە لەگەڵ یانە بە تایبەت بۆ ئەم سەردەمی ژیان لە سەردەمی کۆرۆنایە. ئەو گەرچی ڕاگەیاندنکارێکی زۆر سەرکەوتوو بوو بەڵام دوورکەوتەوانێ دوای سێ ساڵ جارێکی کە دەرەکەوێتوانێ لە نێتیڤی هەر لە ئەڤین ژنوژیان خانمە بازرگان خات و زرێبار هەورامی زۆر بە خێر بێت زرێگیان من سڵاوێک بگێنم سڵاو لە بینەرانی نێتیڤی هیوادارم لە هەر شوێنێکن کە سێریەم پرۆگرامە جوانەکەن هیوادارم بتوانین کە پرۆگرامێکی جوانتان پێشکەش بکەین هەرچەندە دەزانین کە لە ماڵەکانتان بێتاقەت بووین هیوادارم بتوانین کە زەردەخەنەی بخینە سەر لێوەکانتان و ئاگاداری پرۆگرامەکە من زۆر خۆشحاڵم دوای سێ ساڵ جارێکی تر لە ماوەی ئەم سێ ساڵاڵ بن لە هیچ پرۆگرامێکا دەرنەکەوتوم هەمیشە شانازیەکەم کە لای ئەڤین خان و هەروان نێتیڤی بەشدارم لە پرۆگرامە جوانەکانیانە هیوادارم سەیرمان بکەن و چێژی لێ ببینن و دووبارە زۆر سپاس سەرچاوان زێبارگیان ئەو ڕاگەیاندن کارێکی بەتوانایە پاسەکەیان ڕاگرتەوە بەڵام خۆیان ڕانەگرتووە کۆرۆنا پاس یادگاری ڕاگرتەوە بەڵام یادگار خۆی ڕانەوەستاوە بە کۆنسپتی جیاواز بە پرۆگرامی پڕ گفتوگۆ هەمیشە توانیوێتی لە ڕێگەی پرۆگرامەکانی ئەو دەنگی ئێوە بێت ئەوەندەی من دەیبینم دڵنیام ئێوە وەکو بینەری تایبەتری ئەو کە ڕەنگەی ئێمە هەندێک هات بە بۆنەی کارەکانمان سوتفە یەک نەکەین هەموو پرۆگرامەکانی یەکتری ببینین بەڵام ئەو توانی لە زۆر بواردە دەنگی ئێوە بگەینێ بە بەرپرسان بە هەموو ئەو پسپۆر و شارەزایانەی کە ئێوە دەتانەوێت وەڵامی ئەو پرسیارانەی ژیانی کۆمەڵایەتی و تەندروستی و زۆرێک لە بوارەکانی تر ئێوە بیزانن کاکە یادگار فایق زۆر زۆر بە خێر بەیلەکەی ٢٤ەوە هەر بژیت سڵاو ئەڤین خان سڵاو زرێبار سڵاو لە تەواوی بینەران ئێستا کە لە ڕێگاتم تەمەن من و تۆ ئەوە دووەم جارە ئەوەزموو نەمان پێکەوە هەیە جاوکو جاری پێشوو دەمم گۆنا کاشکە زۆر بەپلاتوو زۆر ناخۆشە ینی ببورن بە بۆنەی منەوە سێ چوار خولەکەسەرحساب نەبێ ئەو بەڕێزانە لەسەر جادەکان ماشەڵا زۆر زۆرن بۆ ئەوەی ژیانی ئێمە ژیانی ئەزیزانمان بپارێزن لەوێ لیان پرسیم وتیان ئەی کوا پاسەکە دوتم وڵای جارێ ڕام گرتووە جارێ وەستاوین سڵاوم بۆ هەموو ئەو ئەزیزانە هەیە کە ئێستا لە ماڵەوەن سڵاو بۆ کەسوکار کە ئێستا دانیشتون بە دیار بەرنامەکەوە ئەزانم چەند ساتە وەختێکی قورس بەڕێ ئەەکەین بەڵام من هەمیشە وتومە زۆر لەمە قورستر و سەختتر و ناخۆشترمان تێپەڕاندووە بێگومان پشتیوان بەخوا بەهیمەتی ئێوە بەهیمەتی لایەنە بەرپرسەکان ئەمە شتەیە پاڵێنیڵام ئەمڕۆ کۆمەڵک تەوەری گرنگمان دەبێت کە پێکەوە لێرە گفتوگۆی لەسەرەکەین جگەلەوەی چەند میوانێکی تایبەتم دەبێت کە ئەوانیش هونەرمەندان و کەسایەتی گشتین و ئێوە خۆشتانەوێن هەم لە وڵاتی جیاواز هەم لە ناو کوردستان ئەوانیش باسی ئەو دەکەن چۆن لە ماڵەکانیان ماونەتەوە هەمیش زرێبار و یادگاریش ئەزموی خۆیان لە ماڵەکانی خۆیان جگەل لە دەرەوەی کارەکەیان بە تایبەت زرێبار ئێستا کاری ڕاگەیاندن ناکە کاکە یادگار هەرم دوو ڕۆژە دوو پرۆگرامی زۆر چڕۆپڕی هەبوو هەندێک هەواڵی خۆشیشی پێە بۆ ئێوە ئەوانەی کە ڕەنگە فریانەکەوتبێتن پرۆگرامەکە ببینن ئەو دەتوانێت لێرە هەندێک شتی ترسان پێ بڵێت تەورەکانمان دیاری کراوە لێرە دەتوانن لە لایڤی فەیسبوک چیتان هەیە بۆ ما بنووسن کێشە و گرفتان لە هەر ناوچە و شار و شارۆچکەیەکەیە لە هەر گەڕەکێک هەیە ئەتانەوێت دەنگتان بە کوێ بگا ئێمە کۆمنتەکان دەخوێنینەوانێ ئەگەر پێویستیش بێ هەر ڕاستەخۆ ئەو لایەنە بەرپرسی کە ئێوە
پی گرنگن ولامی پرسیاره لیره تلفونی هم واکن رقم کانی هم لای ایمه هموی هیا جال بر اول لگل ما بن بدرجه ای پروگرام اشتانه کی زور گرنگ تان پیدا لین زره برگم بابین لای تو من سر باری دست خوشی کی زور زورم با تو هر بجید آفرم با من اشکره کم خری کی کمال یک هزار دمامه که درست یکات که اما براستی یکی که لطوانه شعره وکانی کردستان درکه و که درطوانه لکاتی قیرانه کانه چون سپورتی یک تریب کن چون او بش بحال خوی بزنس اکی گوره نیه بلام هنه تارگه بلام او را کردستان پیوستی پیتی اوی کرد بینیم جلی سربازی شد داوشه کرد بسر پیشمرگه کنه ای آفرم ممنون زور سپاس نمونه یکی زور جوانی چاود لیکن انشاءالله پیش او با قصب کنیم با هندک ویدیوی زره بر هی پیشانی بین یادگرگان توالی چی با اوی دیار بید که امال سر چی قصه کنیم اینجا دواتر هر یکیان با پی من بلین لمال سرقالی چین خواهیم بچی و مشغول کردو و کاتکانی هم بچی و آنه پر کردو تو فرمون اگرچه امرو دکتر و پرستارکان لاریزی پیش اوی خدمت کردنی کامل گدن هز امنیکانی شون خونی دکن با اوی اشتو سلامتی اما بپارزن بلام امرو با اوی حراشه ویروسی کرونا و ارککیان زیاد لجاران بوا ارکی اما اوی که زیاد لجاران ریزیان لبنینو و هرو اپشتیوانیان بین حتاوکو لخمو ارککانیان کمتر بکینو دستخوشی با کمپانی زریبر با دبینگردنی جلوبرجی کارمندان و پزشکان و پیشمرگکانی نخوشخانه اصا یاد دارنو که رخ خوازانه بردوام بند زور دستخوشی لکمپانی زریبر دکن با دبینگردنی سرزم پیشمرگکانی نخوشخانه شورج دا با دبینگردنی زیلی عسکری دستخوشان لکن یاد دارنمونی هر زور به سرکوتو بون با او کارزوانه که کدیان هم پیش مکان خزخانی شور سرزم پیش مکان در میکنی زیر عسکری زود از خوشانده که اینو هیواداری نمونی هم زود کرد دست خوش یار یار یان تو شرافت بوم کاری زری بار چیه با منو تو جاری قصی کسر کنی او خوش شرم بگم باشی که من شرم نکم بس مشکل نیه فرم باشه دیارم من لنزیکا و آگام لا نظام سری تو کم یا سری و کامیرا یاب کم چون راحت سری بیک و گفتگو کن من لنزیک و آگاداری کار کنیم آگاداری هولا کنیم بشه کی او کارانش که کاری باشن باسی نکردوا نه هاتو تبردم کامیرا من زانم که زور کار لسر گنجا که خم لیک یک لبلاین تصویر کان حضورم هبو که کچک بو دیار بو ستریسی هبونه توانی قصب کت یعنی چاوم لیبو چون هانی ادب و وی خوی بی تو آنکانی خوی بخاطر به نسبت وی که آمجد بود داوت دمامک دروست کن یعنی براسی اویلم روزانه ای بینین من ازانم نخوشا ازانم کسانی یک من هی که استا عزیزانیان هی که عزیزانی خویان به هوی کرونا ولا دز داوا تیانا است عزیزانیان ل رنگ لجیر چاو دیری پزیشکی بن وجگل وش همو من کرنتینین ل مالا وجگل وانی کلا ارگدان یعنی ابینی کمپانیا گله من جلی دس شتن دروز تکم کمپانیا گله من دمامک دروز تکم همان نمونه من زوره ولا حلب جه همان ل شهر زور همان ل دهو همان کوات تواناکه هيا لو ده گفتگو یکی پیش برنامه که یمجد بو داوت نوسیوما پیوستی دایکی دهنانه. بله. لما پیوستر نبینیم. من دو عطر چه مسیر ورد کاری کن که باش. استل همو کد زیاتر پیوست من باید برهمی ناو خومن هست. هان بدريت. ابی هان بدريت. و برای سلام خیران کن کرتی تایبت رول کسرکی ها بود لهما هنگی لگل حکمت هریمی کردستان دستی ها کاری درش کردو. هم مسئله پیوستی دایکی دهنانه لهمان کاتا لگز ریباری شب آسمان کرد که اکر عمل جیر تایتلی توانا شهر و کان کوب کین و پاش کمکی که کبو من در کوی اما توانی لکاتی او خیرانانه خستخانه درست کین کارگب خینگر
کمالک پزیشکی خوابخشی گنج لسر هلاکانی سطح بیستدو ایشکن اما نه ایتر همونی آوا معبد درخه که آواش آن چه تبابلین بواره کیتر که کاری خیر خوازد زیر برگیم تو زیگ بسیم چالاکیانی خود معبد که علی پی بقید برای خود راکش آواز گیتری شو زوریج لخوده که رنگ او کو کمپانیایی که گوره نبه که روزانه یعنی دهاتی مانگانی یعنی قازانجی سالانه میلیونان دلاره. خوتم باش زن لوتی که شری براسی داعش روی دام ل محور کنه یعنی همو ساله دو جار روشن با محور کنش تیشن با بردون اما به پشتیوانی کسانی تریش و هر کاته که ایم براسی خلق یعنی او بازه که که با هزم یکن معاشه کی باش یعنی با اوان بلان با بیرمان نچه تو که امانه اشتی و سلامتی لنو شارکانه همو با ایم دابی نکن و ارکی ایم به هدیه کی پچوک بتوانین بیرم خینو که ایمش اتوانین ریزی ایو بگرین امانی که کردو معنی یکی لوانه که براسی ما بس ما باسی بکن که الان ایو بو ناوبانگو بو رسمو بو اوشتان کم هاو که ناوبانگا که هی جمع تازه با دست من هنو براسی با دست من هنو پیستم پینیا راستم بلام اوی هی که رسم بکرت هنو با کاری باشد لوانه و پیشمرگی خوی حذف که با مشکل نی قیچی که با رسمک پیک و بگرین اما امانه همیشه لبری پیش شوی جنگ کنن براسی هز امنی کن دکتور کن پرزدار کنن بای پیست قدر زانی اوانه بگرین پیم خوش کشته که تریش باز کم بازی کردی تایبت تان کرد اما حتی و کو جنگه که تا و کشتک من بسند بر همین آخو بیری لینا که نالی قینا که کرا لولاتانی ترا و فلان بازرگان هی مشکل نیه بابو من بین تو اسراحت و ایتر بو گنجی خوم لسر کابه اصلا بعکس و بونا معمله که گیادگر تو خود باشه زانی هر معمله هیچ نبی بیس بو پنجا کس تو اتوانی گنجی کردی تی ایشی تیاب که اما دشتوی زن خویا اما رشتی کترا بله بلام بدا خواه تو اما پیم و تیوتم هر کاتش تک من بسرده اینجا بیره کنو ای دبو او معمل من به نه ای چون او من نکر بلام کرتی تایبد بو هیوام کم کابین نویش گرنگی پی بدات و هر چند کقصی لسر اکن بده خود درفته که وانه بو کارو چالکی کنی اوانیش ببینین بلام دلنیم که ام کابین نویش هم بو گنجان هم بو کرتی تای به کاتی او یک براسی بر همی خومن هبه تا کی ایمه چاور سی که دیان میلیارد دلار خلاص نورکان و یت ایره ای کو هنرده معنی قد بو دروی والله میمانه بدا خاکه قد میمانه یعنی تو اوین خان دور نکوینه و ببور زریبه ایران دور نروین شاری هيا تنها پتاتا بر همه اینه شاری هيا اختصاصی لبرمینانی گوشتی مریشگه هیتی برنجا، هیتی گنم شامیه. جای کرده تو. استی ما یعنی لبرنجی آخری خوشتر من نیه. حالا بجمان هیه بنویم. باشه. هناری حالا بجمان هیه. دشتی گرمیان، آو مرزا کن خلیان هیه من لناو کردواری واضحن. یعنی گن برهمی گنمیانه، برهمی جویان هیه، برهمی جوانی برنجیان هیه. آوی خفتا جهران کارگی درس کردنی زیتی گلاب روژه هبو، زیتی زیتون هبو، کارگی توتن هبو، معملی جگره که لسینیم بانه بیت خواقینا بله، اما بستم یعنی دواجار مادام بو بواقع خلکی دره و بو نمونه جگره اکریت چی چی اکریت اما لیره بروی پی بین بلام لدره وی هینین من دایما نوتوما یک هفته ماست من بونید قیرانی ماز درست بود. او همو شیرمنی جوانه معنی، او همو کارگ جوانه معنی من هندی کی لسلمای سردانیش میکردن. تو آنکانیش معنیه. کاتی اوی لاین دیاب کریت او. ماست کم ای چه به زحمه. سه که درست کم معمله کی درست کردنی دانیه کم کریت او. با معلومات. هر بچه دست. درست کردنی معمله کی آوا با قرآن هیچی تناچه. من خوشبختانه نه. چند هزار تن دست به کرد درست کن اول معملی خود. سی و پنج هزار با 40 هزار دانه لسر ارکی خون کبرا. سیق سیکی جوانت کرد با پی برکی خون قاچم راکی شا اون دیل تو نام بو کار چون هاو لیکی جوان اسا پزیشکانو کارمندانو پرستارانی کرتی تندروسی که شیه که زور یعنی هی لگل پیدایستی پزیشکی کانا واقعه که بانی شاری نوانه یعنی یکم لائنن برای پیش شوی جنگ کرده اما کسیج نالی اما بو پاره ای که اما با بی برام بره بو هزم یکن و بو هاولا کنه که براستی دا بشه یکم هاوشانی دکتور و پرستار استا لسر شقامه کن اوی که رای گرتوین بو اوی کورونا زیادر بلاونه بیتوانه هزکانی ناو خویه با هر همو یعنوانه که لپیچینه و ریگریه کن بو اوی او قربالغی و حتو چوه درسنه به اوانیش بیوستیم اوه من تازه دست بلیه تازه دست بلیه نمیویست خوشم نمیویست
برنج تان را کشیم بینرانی خوشه از دست من شتوه ماده پاکشکره و من لایا یعنی لا نزان استیرتن دروستیه که شوانه یکی متریک من هر بینه پیویست نکه باوی که ایمه لنا استوده او تمثیل بکنیم با ماسکو به دستکه شوانه لبر اوه حتی پزیشکانیش و بشه کش لبر پرسن که لپروگرامه کنه باشداریه کن اما نکه بلام اوه گرنگه اوه بابتی تری لسره من لسلیمانیه و تا ایره ماسکه کم پیو بوا و دستکه شد دستوانه پنجوانه نوی جوازه لدستم بو لیره دام نوا لشونه که ایتر کس دستی برین که بایه یعنی لناو پروگرامه که پیانو تو موتیان بلین ام جیال معاقیمانی لیه مشتگی لیه اتوانی داینه لبرچی یعنی اها با توز واقعیانه بین اوانه که پزیشک و پرستار و کارمندی تندرستین هزا کانی ناو خوکا ایسا ایما پارزن پیوستیان پی هی اگر برکوتن لگل کسانه که یعنی که اچیتا مارکت پیوستت پی هی یعنی اچیتا شونی قربالخ که پیوزنا که ایسا اصلا مشیتا او شونانه او سر نوشان با اورا کشین یادگر گن زره بر احمد جی برشتکر با توزه بسریاتینا پارین هر موضوع کاتو دوائی گرمینه کینو بابتی مسئله کاری خیرخوازی و خوبخشیه که لبواری جیواز دا جگه لکاتی کورونا پیشوتریشتی زور جوانو نمونه ای من هبو اما هر یک من بش به حال خو من لبرنامه کن مانا کمال کس ما میوانداری کردو و آنه من خصوطه برشاو بلام استا کمال کسی که امرو پیینه که پاره نانی نیه بی خواست بینه خوشبختانه کمال کسان کمال کمپانیا کمال گرخ راو هستاون بدابین کردنی لانی کم نانی چند روژه اک بو بشکل خانواده کن هر کس بپیتوانه خوی تو زگلی لسر او هبو نابه اموینه پیشان بدرید نه به اما بلاو کرد و ای باشه اگر ام کار خیرخوازیانه نیشان ندرد راست به شرد نوی بله بر چاوگرتنی رخصاری او کسانه او مالانه بلام خود کری ام کارانه پیشان بدرد بوی خلکی که هن بدرد بله. اگر امانه نکرد چی ایو کومنتان لسه اوین خان یعنی قصه کردن زور آسانه و همو کس پیه ویرد راست باشه من دوانه لبرنامه کشم اماجم پیدا که سروکی یکیتی زنایان حضوری ها بوله برنامه که و پرسیارشم لیکرد یعنی ببورن رنگ قصکان هندیک رقبه با هندیک بینری باریس بله بله میمه جماری یکی زور پرلمانتر من لبغایه باش باشا لحریمی کردستان 111 پرلمانتر من هی بله بینر بخوی ولام باتوا چند کس ابینن که او کاری اکن کس من تکاین لیکم هر 111 کی کردستان او 55-60 بغداش باشه تکایا هاوکاری هجاران بکن وینشان بلاو کنو بس بیکن بس ورن پیش او واز لقصه بینن راسته یعنی با لقصه بین دروا بله کسایتی عزتی نفسی او کسی خیری پیدا کرید دبی پاریز راو بی اله بخشنده او کسی که زیاتر لوی دتوانید دبخشید عزتی نفسیش اویه که کمتر لوی پیویسته قبولی بکی کواتا راست نبی و نیام بلاو بکریت و بتایبت من علا کن. راست. بتایبت من هرچند من به شانازیه زنم. الان من علا رنگ لذت و ببی با سروکی حکومت. اصلا شانازیه بود و خو و بوه جاریه و کخل کاوکاری کردی تو ببی با سروکی حکومت ببی با پزیشکی کی باش ببی با ماموستای کی باش ببی با پلیسی کی باش. راست. هیچ عیبیتیانیه. بمبورد خوا این خان. زور لیر و لیه بینم یعنی من لپیشکی لکوتایی که لبرنامه کنی شود موتم با چی پزیشکی ایتالی چینی هولندی، بله. بریتانی، امریکی، ایرانی لی هاتوه بلام پزیشکی تنها لبروی کرد لی نه هاتوه حاکمی شاریک لبروی غیر کرد لی هاتوه بلام پاریزگاریک قایم قامیک لی نه هاتوه پولیسی ولاتی که دیگه لی هاتوه بلام پولیسی که کرد لی نه هاتوه با وازلم خو خوریه بینین با وازلم شاکیتیه بینین من براستی کشم لسر اوه هیا کسیک لدنیایا شتیگه که یعن چیروکه که بلاو بیتوانه یعن اوانه ها لپلاتفورم جیاوازه کانی سیمینار و جرانوی سر برده جیانی خوی هموی چپلی بوله بلام اگر زریبار هبه امن حتی زریبار وستا به 30,000 دمامک دروس که کچه کرده که دوی حو سال ماندو بون و رنج و هنان و بگره و برده و هزار ناو ناتوری به دوی آبو والا که لپشت ام کرگه ویتی اثباتی کر و عائله خوشی بره و آبا امن دست خوشی لوب کم باشیم چم ایسا لأوروپا کسی گوار بگرم عده فلان کس تو الان اون کاری خیر خوازید کردو او براسی کشه با اماجه با اوکیم با صدان خوان کاری کولیجی پزیشکی لسر هلا گرمکانن با ایوالامی هاو نشتیمانیان هاولاتیان بدن و لکاتی پیوسته که امش تو زکی که قصه لسر اکین او کسانی که
ناوینه این تایتلی صعبت لگل کرونا ببیانی صعبت کردن لسر بابتی کرونا حلسن هنده گلتو شتی ناخوشیان لگل کن با دیان کس خوبخشانه کمکیان گیاندو تا هاون اجتماعیان بشکل ریخ راوکان بشکل دولمندکان دستان خوش به که یادگر جوانی بود بیکن که پیشانی بند مهم اوه خلق برسینه بید یعنی استد ناوی کسی که غیسه غیث لکنال کن ایشی کرد زوزو الان غیز اوند میلیون دلاری بخشی کس نیبینی جاری امل اعلامین ازانین با چی نه و خوی درخواد چون که خوی در نخانه و بانگه که زیادره بله وی که خوی درخواد یعنی ببورنه من رنگ رق بیدم قصه بلام بس یو نکن چند کمپانیای سعودی کمپانیا کانی کنداو با کویت و با نزنم با سعودی و با امارات و هاوکاریان کرد و باوی صدان هزار دلار بخشه دستی خوش به کاری که زور مرو دوستانه بلام تکای با وانی خو من بیر نه چچ کوم مرو زور باش و چاک خواز من دست خوش اسا بینران خوش از زانم مشتاق اون که هر استا یک کله هنرمند خوش است که ور گرین پروگرام رابردو کانال گانو جلیانی لبو گفتگو ما لگل کر که ایش کا که هر دی سلامی بوتی گورانی زور تایبتم دروس کردو که خوم زور چه جلی ببینم تم اه برنجابه امشون چه جلی نه بینین گا که هر دی جاری کی که سلاود لب چونی تن دروسیت سلام بین خانم که تو باش ممنون زار سپاس عدنان و لینات هاتی تسری یعنی اجتماعی تیفلی مد ما نه نه فره گفت عدنان و لینات جرف سی برد ما دست خوش کاکی ادگر روز ربار خانیش لیرن چی یعنی ویزا توانن لگل تو شیری کن کابزانین رنز و پشویستیم هی بکاگی ادگر هر بیشی که کردی یادارم سکتو ماندونه بی یادگار گن چی تی و سلام هر دیگر ماندونه بی دیونه بشه کی کورتی برنامه کم بینی و تیان قلو بوی بلام بخوار رگوایا یعنی قلو کاریکاتی رکم بینی و تی کشنیه یه ما کارانتینه کرامین بلام لکوتایی چون لما علاکان بینه داره چون که هموی قلو اوه ماندونه بی برای لشت ساغ بید من پیم خوشا و پرسیاره بکم که لچین لچاینا کرونا در کود هنرمندکان وری چینی کانیان برس کرده و با گروپ گورانیان و دوتیان هرگیز ایمن نکوین لیران و شتمان بینی من پیام خوش بزنم ایو چی تان کرده و چند گرنگا هنرمندان که است نتوان بچن سر ستیج کنسرت کن کاریگری خویان لدر و بکر بینن لمالا و چون اتوانن کاریگری دابنین راسته وقتی اون جناب دوست بالای لذت و لاتی تر جگل ایران و چینیش آوا ها بود که هنر مندم رول کاریگریان ها بود لوا دو خکیا اول راستی به من بخوام وابزم چن برازش تر کاریان ها بود چرا چیان هم بلا من بخوام بعد خودم تو این اشکی تایبت با دو خ آماده بکنم ایش به هکاری اوی که رنگ بشه ل بین رام بزنن من همو کار کردنه کم لگال هنرمندی خوشوی سگ افشین شکریه آیا سلامش بلا هنرین بده خواب سگ افشین لولاتی ایرانه و باش شکر که کردی که افشین سلامت لبه امارکان توز جگه نگرانین براستی بلا افشین باشه الحمدلله توز اگلبا پیش قسم لگالا کرد اویش هر لما و خیلی که آمده کردنی که بود ایشگانی خویتی بله بله وقتی اول وقتی من نشدم و هیچ علتی که تعبت بده فکر نبود و که هر حالتی که آسایت لما و دانی فتوم و اخوم و اخوم و فسیری بلیم هر دیگر هر دیگر اگر شتی که کومیدی خوش اها لنا سوشیال میدیا هندک شتی خوشیش گذاره که اگر یادگاریش هندک شتی خوشی به اوی حکمتی هرین من بار بجرانه دوایی با نه نه اسم بجرانه با او بجرانه تو توش یک یک بدوایه والایی تر لبروی عادتا لکوملگی ایمه و لشرقیش بگشتی پیاو کمتر اکویت هم مالاوه خانمان جگه لوی که لدره وش ایستا سلام با سارا هیا لما چای زور زور من دو زیاتر لجاران یعنی ارکی کان لسر زیاتر لارککی جاران بله. جان نکته یان لسر ما کردو طبعا جن الروات مطبخه کات يعني لوتي تقيب لوتي بياوكي يتا هولاكار او يتا بالكون يتا حوشه يتا نوستن هموش وينغر بياوكي يلا جنيك با مردکی و تو ایتر بس دلم تقی برادر و نجات من بیاد و توی
هیز نیم من بکات داره و من ببریاری حکومت یاریمی کردستان لباس هیز نیم بکات داره تو چی خوشت لب و من باستی که کردی؟ پس او با مشتک به هر دی ولیم با مسئله قلاویه که هر دیگه اندلت هیز نکه و قلاویت مسئله قجاکه قجت کر کردو تو دموچاو خربوه آفرین سریبا. والله خوی حرکتی. کم زنی. بس شو قجی کرد تو تا خود دلکو شدی است. بعد فکر کنم خود تا کردی. والله تا گیاد گیاد. هر لک لما رو پاس تو مه نزنی چیپ کی حدس بله و خش باشه. بود ما بونه سوم کردی که ماهه. هر وقت زنبی کنار کم دو دقیقه نکن. یک سال هستم. یک ماشینم لیا. تو از سکته میکرد. ایلو عارکشی باوی معالجه که ما امشتانه نزاری بلن بایی کردم چون بلای نزار و تمورا نزار همیشه شکا نزار سلاو مانه یک کاک نزار سلاو با کاک نزار الله یو ایشه شکا گره و ایشه که با کاگیادگر و آن اللهی اما پریشانین بس باشه اما لتلویزیون ایشمان بوا کن آه منیش یک سر لتمالیا قجم بس تو هموز پیکانم در که تو آواهی شردو متوانه اینجا اونا خوشا مشغولی قجمه بیهاتنا لید زور سوار هر دیگان دی پی من بله اشتی که خوش نکته که خوش بسر حت ایک چید لسوشیال میدیا بینی زور پی پی کنید واللهی اشتی که زور زور تایوت دخل مانیه با رم که خاص اماس اوائلیات بو و قنون پریسر دیمین اما الله بوین ایتر همو اینود اگه داری پلی گرمی تن بنو و اوشی گرد نشان اکا پریسا گرم بو هر زود دستی که ناسوانی باش با دستی گرمی بوتن باست با بول بار تو ایران رو هاتوی تو نوبی من هر نیمه با خودتا اینجا او هر دست نه هندک جار بلیویش یعنی گرمیه پیون دایکان با منالکان یعنی اینجا استا پریسا لکوه هر باخکی خوشککتا یعنی هاتو تو پریسا لگه مالی خوشکه ما وی راستی به چان روشی که لباکن قرار امشو بگرنه نوانه ای وینه من نمان وابزم جوکه هم خوشه و شوینه که هم بدلائی توشی هم بطنیا بجهش تو امروز چیو خورد هر دینی آرا که خورد نیبا کردی چیو خورد؟ والا این این یارم نخورد از نهی بینیم خورد دو باشه همو من هر دو جمع خواهی نوانی ها؟ نه والا ایسا با پینس شش جمع والا من دو جمع خواهم نو زیادتر نخواهم ساعت یک و دو نانی بینی هشتو او نوش نانی کیتر اویش با یعنی اها با کم کم ایتا بس زور نخواهم شبکی لخواستم ساعت یکونی یارو شتێکم خواردو ئیتر ئەوەی باشە باشە اینجا ئێستا سوپرایزە گەورەکەیە باشە نوێترین تازە گەرما و گەرم لە فڕن هاتۆتە دەرێ گۆرانی هەردی سەلامی لێرە زۆر سوپاس یەکەین لەسەر بەڵێنەکەی خۆی پێشکەشی ئێمە و هەوادارانیەکە هەردی جان ئامادەی لای ئێمەیە پلێ یەکەین دەستەکان خۆش بێ با هاوکارانم بفەرمون گوێمان لە تیزەری نوێترین گۆرانی هەردی سەلامی بێ چیم نزنه با پریشانه با همیشه چه بلگریانه چیم نزنه با پریشانه با همیشه چه بلگریانه به نظرم لمحالا روش گرم تالا هر روشه کم سالا بر لاکو نالا به نظرم لمحالا روش گرم تالا هر روشه کم سالا مراستی براو ایشی خود هر عبب کی اما خیری کرونا هم گرانی جوانت کرد؟ بگو من همیش ایمه یکم جرگی و ملی بو باست دارکم حال بطا اوه اشتا دیمه اکی اصعی گرانی که او کل کردنی ما و ایچه که لو چند بر همه تبرسی لما وی کرونا ای حضر من کردو
دەستەکان خۆشە زۆر جوان بوو مهم ئەڵەی چیمە نازانم مهم ئەوەیە کۆرۆنات نەبێت دووربی لە کۆرۆنا ئیتر هەرچیەکی ترت بێت چارەسەرە بێ کێشە نیە کوردێک پارێزراوە دەست خۆش هەردیگیان زۆر زۆر سوپاس کە دووبارە لەگەڵ ما بووی بەوە بەرهەمە جوانە ئینشاءڵا دڵنیام هەموو بەرهەمەکانت وەکو ئەوانی پێشووت دەنگ دەداتەوانێ دەستەکان خۆش بێ دەست خۆش بێ یادگارگیان زرێ بارگیان باوەڕم بچینە لای ناوبڕێک اینجا دوای ئەوە یان پێش ئەوە پێم بڵێن بابزانم ئێوە هەر یەکەتان بە چیەوە سەرقاڵن ڕۆژانە ئەوەی خۆتان لەگەڵ بینەرەکانمان بەش نەکرد یادگارگیان من دەستێ بکەم من پێشتری شەر بەڕاستی کتێبمە خوێندەوە بەڵام ئێستا کاتەکان جیاوازە خۆ دەزانی هەر لە ماڵەوەی بەڵام وەرزشکردنم نەمابوو ماوەی ساڵێ بۆ دوو ساڵ نەمابوو چیم کرد هەستام ڕۆشتمە باڵکۆن یاری ئاسنەکان سرم کردتم دایە لە کێوتی بڕۆ بۆ خۆت بی دۆزارە خۆ ئەزانێ لە کێ ڕۆشتمە باڵکۆن دەرم هێناموی ژەنگاوی بوو بوو مەجبور وین هیچ شوێنێکی نییە بیکڕی ڕۆشتمە ئەڵا هەموو هێنا شۆردم و ڕۆژانە خەریکی وەرزشکردن خێری کۆرۆنا بەڕاستی زۆر باش بوو خوێندنەوە کە ئەو کتێبانی کە بەڕاستی استفادەم لێ کردوون یەکێ لەوانە ڕیچ ومان ژنی دەوڵەمەند کامە فێرت دەکات چۆن لەسەر پێی خۆت بوەستی ئەو کەسانی کە خاوەن بزنسی خۆیانە چۆن دەست پێ بکەن و ئەوانش کە نیچی بۆ ئیزافە کردی بۆ سەر ئیشەکەت ئەکید یانێ ڕێچوومان یەکێکە لەوانە کە کیم کیو ساکی ژنێک نووسیوێتی وا هەروەها ئەو بەرهەمەکانی براین تریسی کە ئەم گفتوگۆکردنە هاندانە بازارکاریەکە زۆر شتی جوانی تا بیسترۆنگ بەهێز بە بەڕاستی خۆم مەشغوڵ کردووە ئەوەندم خوێندوەتەوەندم خوێندەوە دەگجا بیرم چۆچیم خوێندوەتەوە فیلمیش بەڕاستی کاک یادگار حەزی لەوە مەوزوعی دوای باسێکی خۆشم بۆ حەزر کردووە یادگار لەوانەیە ماشەڵا بلیمەتە چونکە ئەو هەندێک جار ناوی کتێبەکانم پیاڵێ ئەمیان باشە بۆ تۆ ئەمە بخوێنەوە بەڕاستی هەر جگە لەوەش هەم بۆ پرۆگرام هەر شتێکە بێ یەکسەر بەمەڵێم شتێکی جوان بۆ منە یەکێکە لەوانی کە بەڕاستی حەوت هەشت ساڵە لەگەڵ کا یادگارە هاوڕێین ماشەڵا زۆر یارمەتیدەر بووین هەردوو لاڕێبووی ئاگام لێە ئەو بەهاوینانیش لەگەڵ تەلە بە شتیوایە مەشغۆڵە کۆرسیانە یاتێ دەوریانێت ئەو باش کەمێکی کەینە سەرمە خوێندنەوە فیلمەکە و قسەکردن لەگەڵ عایلەیە کە جاران بەڕاستی کاتی ئەوەمان نەبووە هەر یەکێک و بەلایە کە ئێستا دانیشین ئەو شتانەی کە بەڕاستی تعیلەکە تەعارفت لەگەڵ کرکەسی باشن گەورە بوون پرۆژەی تازەیان هەیە هەندێک جا بیرمان چوە کە دەبوو لەگەڵ دایک و باوک و عایلە دابنیشن بەڕاستی ئەو شتانەی کە پێشتر باسمان نەکردووە ئێستا بتوانین باسی بکەین کۆرۆناش ئەم هەند کۆرۆنا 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 هەندێک جا لە ڤیدۆکە وتم کۆرۆنا نازانم ئەگەر گوێتانە لێمان تێک چوو دوو ناوی هەیە بەگشتی باش بووە یعنی سوودت لێ بینی تاڕادەیەك یانی لایەنی بازرگانیت پێگەیشت لایەنی بازرگانی پێگەیشت پەیوەندی کۆمەڵایەتیەکانی دەرێت تۆزێ سنووردار بوو بەڵام لەناو خێزان خۆزانی سۆشیال میدیا هەیە توانی بۆ نمونە تەسویر هەیە واتساپ پۆشتان هەیە بیبینیت هەموویانە هەموویانە بینیت بەگشتی باش بووە وڵایی من ئەزانم ماشاڵا بەس پێرێ دوو بەرنامەی هەبوو جگە لەو ڕۆژانەی کە خۆمان ئاماداکەین بۆ بەرنامە بەڵام ئیتر وردە وردە خۆت دەمێکە لە بوارەکەی دەستت ڕادێت بە شتەکان ئاسانتر دێنە دەستت بەڵام ڕۆژەکانی دیکە عادەتەن چۆنەڵی کاتی خێزانمانەیە پێکەوە سەیری ئەڵلقەیەکەکەین جاری وایە سەیری فیلمێکەکەین و خوێندنەوە بە بەردەوامی خوێندنەوەم هەیە ئیتر لەسەر مۆبایلەکە بێ لەسەر ئایپاد بێ لەسەر بە کتێب بێ بە بەردەوامی خوێندمەوە و کارد نەکەی لە ماڵێ لەگەڵ ساراگیانە بەخوا من تا لە بەشی ناوخۆیی بووم زۆر باش بوو اختیساس و پسپۆرێکم جاری پێشوش پێم وتی لە کوولەکە بوو بەڵام بەخوا ئێستا هیچ ناکەی ڕۆژانە لەگەڵی ناچیتەمەتای سارە بەرە وڵاتم سەیری مەنجەڵەکان ماشەڵای لێبێ ئەو دەستڕەنگینە زۆر زۆر دەستڕەنگینە هەر بژیت حەساوینەتەوە لە ناخواردن بەڵام بەنسبەت من ڕۆڵی سۆشال میدیا زۆر بە گرنگەزانم ینی ئەمە نووسینیەکە کاتی خۆی بۆ بە ئیممەیل هەمووییم تایپ کردووە بۆ ئازیزیەکەم ناردووە من یەک شتی زۆر بچووکەڵێم ینی 365 ڕۆژ ئەگەر ڕۆژی سی خولەک بخوێنیتەوە ئەکاتە 1950 خولەک ینی ئەگەر لە یەک ساڵە
روجي نيو ساعات بخيوني توا 10950 دقيقة. أبينا كانم لريس بندي دنيا كابي ما أنا لنكم ألقى كي خوين يعني أخوين أنا وأنا يعني أتينا توز كاكات السط وشتاو دو ساعات ونيو ليك صالة تو 8560 ساعات تايا أقل للروجي كاي 6 ساعات بخوي لصالك 2690 ساعات بنوستن بردو تسر اي كي زور زور هر كمال جيك نخوينه تو دنيا ببرو نمانه علي وكسي نخوينه تو هيج جوازيني لقلو كسي كجيان بواري بيندا بخوينه تو خوين دواري هبه واتا كسي كنا خوينه يعني حتى خوين دواريش بي اگر نخوين دي تو هر وكو وكو ويك جيان شانسي بيندا بيري خوين دواري بي بو زور گرنگا كتركيز بكنا سرخن ومن زور أيلي ما يعني استد أو هاورياني متابعة كان بلي يكم شديات قال الله بجنج بيك تي الله الله بخانه هم يفيرونا يعني هو يا مزور جرينجلي استاد يا مسر باسي لا انا خير خوازي كش يا مكاري غري خمان بكار بيني توزي كيكا زور بابتي تري جرين كي كا باسي كان باسي رولي سوشيال ميديا كا باسي رولي ميديا كين لا سردمي كورونا بتايبت كا جیاوازی لە کوردستان بە شێوەیەک من زۆر جوانم بینی میدیا رۆڵێکی زۆر کاریگەری بینی بەڵام هاوڕەکانیشم چێڵن دوای ناوبڕێ کۆمێنتەکانتان بەردەوام بن بنووسن ئەوانەش دێنە سەری بزانین کێ چی هەیە تکاتان لێکەم جارێکی کە کێشە گرفت پێداویستیەکانتان تێڕوانینتان هەرچیەکتان کە هەیە بنووسن ئێمە دەستمان ئاسانتر ئەگات بە هەندێک لایەنی بەرپرس بۆ ئەوی دەنگتان بگەیەنین بەسەر چاو چونکە پرۆگرامەکەمان بریتی دەبێت لایەنێکی لەوەی کە بتوانین دەنگی ئێوەش بگەیەنین دەینەوە گەڕای نۆلاتان بەردەوامین لە ئەڤین ژنوژیان انجا الله تیوی بی خوانین و کومنت کامیان توشتر مادم کومنت هاتو فرمون با هر یک من هنده کومنتی عزیزم خوانین والا دانه اگ بومن هاتو بو نسرا و زره بر تو کد لپشتوایا استحانیین ستاندی لپشتوایا براستی من امه باسی اوف کم اوین خیانه ام برنامه تو باشتین در فتح که هندشتی تیابلم چکا خوا ازانه که دیمو سر من هەمیشە لە ئەمڕۆ بەڕاستی ئەمڕۆ ئەو کاتەیە کە پێویستە ئێمەی ئافرەتان ئێمەی گەنج کە پشت بە هیچ کەس و لایەنێک و مدیر و مێرد و حکوومەت نەبەستین بۆ پشتیوانە دارایەکانمان بۆ لەبەر ئەوەی جاران بۆ دایک و دایە گەورەمان ئەگونجا ئێستا بۆ ئێمە ئەو زروفە ڕوو نادات بۆیە پێویستە هەموومان فێری سەرمایە گوزاریەک بین ئەگەر سەرمایەکی بچووکیش بێت تکایە واز لەوە بێنە کە کێ لە پشتی تۆیە با نەبین بە پشتبەستووی کەسێک ئەگە بەڕاستی من کەسێکم لە پشت بووایە یەک ساڵ دوو ساڵ بەردەوامە بووم ئەیکەواتە مە 7 ساڵ بەردەوامم کابرا لەوانە یەک ساڵ دوو ساڵ لەگەڵ من تاقەتێ بێ دوای تاقەتی منی نەمێنێ 7 ساڵە ئەم شتەی من بەردەوامە باز واز لەمە بێنین با بوار بە گەنجەکان بین کە زۆر بە ئازادانە بێنە پێشەوە بەڵێ من ئەتوانم دوکانێکی بچووک هیچ نەبێ بتوانم بەڕێوی بم تا دەیان ساڵتە من ئەیکەم بە چەندها دوکانی تر بۆیە ئەڵەم ڕێگەی سەرکەوتن ڕێگەیەکی دوور و درێژە ئەگە بەڕاستی تۆ لە ماڵەوە بە ئامێرێکەوە دانیشتووی ئەتەی بگەی بەو شتەی زۆر بە ئاسانی بە ئاخواردنێ بەڕاستی ناگەیت ئەبێ زەحمەتی بۆ بکێشیت بگەیت بەو خاڵیە هەن نقطە ڕەشەکە هەیە سەری دێڕ ئەبێ پێ بگەیت بۆی بجەنگیت تاوەکو پێ بگەیت واز لەوە بێنین و تۆ ئەتوانی کۆمێنتی خۆت بخوێنیت وەڵای من ناکرێتەوە کۆمێنت لای من خەتەکە زۆر خراپە لای من نوسییانە کۆمێنتێکی تۆت بۆ بخوێنمەوە سڵاوکە یادگار گیان زۆرمان خۆشەوە ئەوە ئێستا بینم بۆیە بە دوایە گەڕم زۆرمان خۆشەوی لە زانکۆی چەرمۆ و ڕز و ئەحترامان بۆ تۆ زانکۆی چەرموو وەڵای زۆر بیرتانەکەم بەداخەوە دۆخێک دروست بووە کە ئەو ماوەیە لە یەک دابڕاوین بەڵام ئەوەندە ئاگادار بم کە بەڕێزان وەزیری پەروەردە و وەزیری خوێندنی باڵا ڕاست پێدراون کە چارەسەرێک بۆ و دۆخە بدۆزنەوە من لە بەرنامەکەش پرسیاری ئەوم لێکردن پێرێ وتم یانی ئێواڵن خوێندنەکرێت بە ئۆنلاین بیرێک لەوە بکەنەوە کە تا ئێستا خوێندکار و قوتابیمان هەیە کۆمپیوتەری نییە هەیە سمارتفۆنی نییە هەیە خەتی ئینتەرنێتی نییە بۆیە ینی یەکێک لە کۆمنتەکان کات بوو بەنامەیەک بوو یا کۆمنتێک بوو بۆ ماتبووڵە کاگیادگار من تا ئێستا ناتوانن دەرەجەکانم نمرەکانم بە ئۆنلاین بە ئیمیل بۆ بنێرنەوە ئێستا خوێندنم بۆەکەن بە ئۆنلاین بۆ ئەمەش ئینشاءاڵڵا چارەسەر ئەبێت ئێمە بە هەموو شێوەیەک لەگەڵتانە
خطی به من او کامنت کنه از وانی سری که بینران خوشی سپیوم دیاره کسی که ریاضیم زنی بر پیوم دیاره کسی که ریاضیم هر ماشالله زور افرین یعنی تو اما کرنتینه اثباتم کرد دو جمع نه نه براستی هم کرنتینه یعنی اوی نکردو تسر تو که قلو بیدیان خوار نیکی زیاده روی براستی با عام زور خور نیم هر دیاره کم عدد اونده اونده جنی زور نست کشنیم بس بخواه پیش اوی کومنت که بخوین ما دوباره من تکا کم و بلین دست پیش خریه کشنم برنامه اخم رو کسانی کن جمعگ نان خواردن یا نیه لیستایا هیوادارم همو بین پیش اوی بتوانین پیک اوی هاوکاریان بکنین کسانی کن پیشتر پیچ کشه یکیان نبو لپچشتخانه یک کاری کردو ایشه کی روشانه هبو ایواره پاره یکی دست کوتو شتی پیک ریو روشتو تاوا بجیوی روشکی دابین کردو بلام ایستا محتاج یوی هاوکاری بکرید هیوادارم بتوانین اون دی پی معنی کری همو من هاوکار بین و من لیرش پروژه را گینم الی داوا کرم زریبر یادگار حوالک پیشکش کن در باره کرونا کرین مایشی تیدا بیت ای باش دوائی بو نابری سیم حزه که خودتان آماده کن لنابره که باش تک تنسیق کن پیکوا باشا هر بگو من باسی جاری که خوب پاریزی کانا کن الی تکای لحیرانی شبکه انترنت نیم که که جیار هوگر الی لا هیرانه شبکه انترنت نیه نه نوروز و نه فاسنینگ کوالتی صفره ناویان هی ناو من بوی خون ما دست خوش فاسنینگی که کل سپانسر کنی ایمو و با خوشحالی آنه که براستی خدمت گزاری زور باشی شی دابین کردو بلا ناو چه فرق کرد است نزانم چون هولین لا برزانی فاسنینگ و نوروز او والامه ور بگرین لبیر مکن استا یک کل اوفر زور ناوزکانی فاسنینگ که اویا که لکجمیر هشت با دو بفری بشداروانی دتوانن فاسنینگ بکر بهنن که انشاءالله لپروگرام کانی دهات و یکی که کشور پروژه جوان کانیان فاست کیرا که لگال وزارتی تندروسی تنسیقیان کرده با او کسانی که نخوشیان هست دتوانن پیوندیان پیوب کن تیمی تندروستی راست خود دقت مالکان با اوی چاره سریان با بکن پزیشکی کو که کسی که تری پزیشکی یاری داده ری لگل داده بید پیدایستی کنیم پیدا بید لبه چیم با بکرد یارمتی داره بن اگر بزنن حالتا که پیویستی به نخوشخانه دیگوازنو با اوی اوش براسی هنگه بکی گرنگه نوسرا و که لارانی خوشایست اسلام و ایوش و کامنت که بودم من بوم اما باسی کرد چی کن کراو دوی باسی اکی نوا باشا رجوان ریبوارو علیه بوچی افین خان باسی کری خانو ناکن کری خانو کن او بابا تکی گرنگا اشتی کی تریش که براسی اما اماجی پیپ کن بو خلقی جوانی روشالاتی کردستان که لبروی خزم و کسوکار هندکیان لبین براسی من اماجشم پیکر که وقت چون باشور زور با باشی کنترولی کرد دبی اوانش پابند بن که براسی لما لکانیان بمینو لروشالات استا رجه که یک جار امریکا لحوالکان ای بینین دلنیم که بینره که زور باشی شد لروشالاتی کردستان چاویان مادر چاویان لسر چالاکی کانی امشاب یعنی روشالات من ریزو سلاوی زورم بویان هی لخواش داو اکرم که هر هموتان پریز راو بن پیک و بتوانین ام بلایه تی پرینین الیل ابین خان لروجه که چون شناو اکی؟ من شناو کم اکم سری کن من خوم زور هیلاک نکم ریازه و شتی اوی ها بو هندک شد هی نکم براسی حزم لیا نفس بکشم نفس اها ایتر هست کم براسی ریازه یکم کر جولانو هندک جولی نورمالا بو ورزش کردن که با سه کی فیلم کندن پاپ کنم من حتی او کد فیلمی اکشنی شرک کردن بینم انجات ما یک فیلمی رومانسی بینم چکه شرک کردن کنیش براسی وانن او افرتانن که هزه کی زوری آنها هنده کس بو جوانی بالایی که بلام براسی من وای که فیلم شرک کردن او یاری است نکه بتوانی نه اولی اول دلم برستن کینه اما جو قوت دارم دست پیدا دیدن نکردم او با کسانی تو مانن نیا با کسی خویتی لیشه هولی ریاله موچه شوینا اهلی اکن بله اوش بس کراو اله گرانی که هورامی بزره برخان ایم زیادر مانوی لیره براسی کشو گرفته کن تم خینا رو گرچی زور من پی خوشه چون لگل ایم مرتاحن چون کیفه کن اول بدلی ایو لیره پروگرامه که پیش کشکین بلام هولین براسی
کێشەکانتان بخەینە ڕوو. عاطف کەرکووک یەڵە لە کەرکووکە وسڵاو ئەرێ نەدەستکێشتانە دەستەنە دەمامک بەکاربێنن بە خەڵکی شەڵێن بەکاری بێنن ڕێنمایی تانەکەین ڕەنگە و بەشەی بەرنمەکەی نبینی بگەڕێەوە بۆ سەرەتای پرۆگرام ئەوەمان زۆر بە جوانی ڕوونکردەوە هاوڕێ ئازیز ئەوە پێویست ناکە ئێمە لە ناو ستۆدیۆ بەکاربێنین و بە هەدەردانی یەک دنیا دەستکێش و دەمامک نایهێڵینەوانێ بۆ کەرتی تەندروستی بۆ هێزەکانی ناوخۆ ئاگاتانەوە بێ بڕی پێویست هەیە هەموان بەکاربێنن ئەم وەزعا هەتاوکوو کەی سەرەکێشی لە ناو ستۆدیۆ پێویست ناکە ئەوە خۆ پیشاندانەمە لە ناو سلێمانی و تایراتوین هەم دەمامەکەم لە ناو ستۆدیۆیە لامان بردووە ئەڤین خان بۆچی ڕێگە نادەن بۆ ماڵی خەسوو بەخوای ژنم مارە کردی ڕێگە گیرایەگیانەکەم ئەوانە زۆر گوناحن چاوەڕێکم هەندێک نوکتە شتیواشی لەسەر بوو سوپاس هەوڵەین ئەوانەی کە باسی کێشە و گرفتەکات زیاتر بخەینە ڕوو دەنگتان بگەێنین کاکە یادگار هونەرمەندێکی زۆر ئازیزمان لەگەڵە بە لە ماڵەوە دەبمیشە کاکە ئەیووب بەو دەنگت هەر خۆش بێ پێم بڵێ تۆ خۆت هەر حەز لە سەیرانە یان حەزت لێی نییە سوپاس کاکە ئەیووب گوێت لێمانە ئێستا ئێستا وتم خۆت حەز لە سەیرانە کەسێکی حەز بە سەیران و گەشت یعنی گەشت و گوزارەکەی یان نا زۆر ببورەم موزیکەکە بەردەوام بجوم لێت نەبوو کێشەبڕاستی من حەزم لە سەیران هەیە بەڵام زۆر بەعەکسی خەڵکەەوە لەو ڕۆژانەی کە خەڵک کەمەش نەدرەوە حەزەکەم کاتێک بچم لەختێک ئارام بێت پەلەپەلی گەشتن بە ماڵەوەمان نەبێت لەوسەر بە سایدی ڕۆنگ لێ نەخوڕین بەس بۆی بگەینە ماڵەوە ئەمە کاتێ بچم ئستاحەتێ بکەم جوێکی پاک جگەلەوە بەو شێوازەی کە لە کوردستان بە گشتی زۆرینەی خەڵک حەزی لە سەیرانە بەڕاستی من نەخێش وەڵام منیش لەگەڵ تۆیان ئێوە چۆنن وەڵایی بەس ئەزیزانت لەگەڵ بێ ئیتر لە هەر کوێبی خۆشە من هەر خۆم بەتەبیعات ساڵی جارێگە گەر بچم ئەگەر نەشتم یعنی کێشم نییە خەڵکەو هەموو ساڵە چاوەڕێەکە بەهار بێت دەرێ کاکە ئەیووب گیان پێمان بڵێ لە بەریتانیا بارودۆخی خۆکەرەنتینکردنی خەڵک چۆنە چییە چۆن ڕێنمایەکان پەیڕەوەکان و باسی بیرۆکەی مەسلەی گۆرانیەکەشە توانی لەگەڵ یا بۆمان باسکەی لە هەمان کاتاوەکو کەسایەتیە جیهانیەکان ستەی ئاتهۆمت پیشاندا هەم بە کوردی هەم بە ئینگلیزی داوت لە خەڵک کرد بمێنەوانێ ڕەنگە تاوەکو ئێستا بەشێک لە خەڵک بە گرنگی بە هەندیان وەر نەگرت بێ مانەوەیان لە ماڵەوە یان بۆیان زەحمت بێ و زەحمەتیشە بەڕاستی بەڵام ئیتر بارودۆخێک هاتووە مەجبورین فەرموو ڕاست سەرەتا دیسان خۆشحاڵم سوپاس بۆ هەرسێکتان سێ کەسی ئازیز و خۆشەویست سێ کەسایەتی خۆشەویست سوپاسانەکەم هیوادارم بەردەوام بن سەرکەوتوو بن بۆ بەڵاوکردنەوەی ڕێنمایەکان و گەیاندنی زانیاری ڕاست و دروست بە بینەران من بەش بە حاڵی خۆم ئەو گۆرانەیە چەکە لە گۆرانی هەرە دێرینەکانم کاتی خۆی لە شاری سلێمانی لە نەوەتەکان تۆمارمان کرد لە لای مامۆستا هونەرمەندی مەزن مامۆستان و قەراخی ئاوازی کاکە ئومێد جەمالە و هەروا تێکستی کاکە ئەحمەد محەممەد باسی سەیرانەکات هەموو بەهارێک ئەو سترانە داوا لە خەڵکەکە بچێت بۆ سەیران ئەم بەهارە بەداخەوە حەزم کرد وای لێ بکەم کە بڵند تکایەن مەچم بۆ سەیران بەرخراپی بارودۆخەکە و خۆشم بە ئەنقاس هەندێک وشەی بڵین بە ئەسڵ عەربین تێکەڵاو کرد تۆزێک لایانی کۆمی کەم تێکەڵاو کرد بۆ ئەوەی پامەکە بگا بە زۆرینەی خەڵک بە زمانێک بێ زۆرینەی خەڵک لێ تێبدا بۆم بە بەستی من بەڕاستی لە دڵمەوە خەمخۆری خۆم بوو بۆ ئەم بارودۆخە و بۆ پاراستنی ژیانی خۆمان و ئازیزانمان ڕاستە هونەرمەند ئەبێ لە هەموو دۆخێکە وڵاتی لەبیر بێت کە سوکاری خۆی لەبیر بێت بووی لەو کەسایەتیانە بەڕاستی هەمیشە گۆرانی زۆر جوانت هەبووە یعنی ئەو مجاملەیتیانە بۆ یادەکانی نەورۆز بۆ کوردستان شتی زۆر دەنگێکی زۆر تایبەتی کاگەیوالی هەرچی بچڕێ بەڕاستی دەنگێکی تایبەت هەر توی زاکە باسی کەین چونکەەوە هەموو خەڵکی زارێ کاکە من سوپاسانەکە ممنونم سوپاس بۆ قسە جوانانە تەنها دەربارەی کوارنتین یەک شتێ بڵێم خەڵکی ئێرە بەبێ ئەوەی زۆریان لێ بکرێ خەڵکێکی زۆر خۆی خۆی دەپارێزێ پێویستی بە زۆرە بلێ و یاسا دەرکردن و ئەو شتانە نییە بەڵام ئەگەر کار بگاتە پێویست باس لەوە کراوە لێرەش یاسا بەکار بهێنرێ و باس زۆر وات لێ بکەن لە ماڵەکان بێ بەڵام خۆشبەختانە زۆرینەی خەڵک خۆیان ئەو هەنگاویان ڕەچاوکو دوو بۆ پابەندی ڕێنمایەکانە زۆر باشە ئەگەر پچنە دەرێ پێداویستیەکانتان هەبێت چۆن پڕی دەکەنەوە پێداویستی ڕۆژانە کە دەچن پۆلیس لێتانە پرسێ وەسڵتان لێ وەرەگرێ چۆنە
بروان پیب که من ماوی که زور لما لهم نشونت دروا زور اگداری در و نیم تنها لمال پر بی بی سی زیادتر اگدارم لحوالکانی ناو خوی بریتانیا یک جار شما درو شوپینگ یکی خیراب کم و بیموا لدروی سوپرمارکت هر یکی دو سی متری بین ریز دکن دوستی تاثر دی جماری که دیاری کرا و لجوره و که بازار کردن تاو کنی ندرو جماری که اکن جوره و بود باشترین انواه که دو مترک بین تبیو شوپینگ خود که تو بیت مالو بو زور اگم لدرو نیه چی اگوزاری بر راستی مالکی کم استودیوم های سازم های کیبوردم های خالی که موسیقی هم لخلواتی خو معجیم بو من زور گران کاری که اوتونیه چون که زوری نیه کارنو مالا جیرانه بوینه او مشتا خوش آمانه من هندگ ویدون بینی لم روشانه لسوشیال میدیا که مارکتکانی اروپا به طیبتی بریتانیا که الان چوله لکاته که سری کردستان که با نمونه قصه کن با ماوی سال گمه توانی خواردن دابین کن اشتکی واه کم ویدوان راسته یعنی رسمان راسته که با نمونه هیچی تیانا با طیبتی کلینست که اصلا الان از میکی زور زور و تصویرش یعنی کدو کن نیه لسرطای با داخل راز بو استا تازه هندک سوپرمارکت سنور داریان کردو تاو کچن دانه با تیل اگل خود بکری هر کسو بو هیچن دانه و جلی او دست پاکروی که پیالن بله و لگل صابونی دست شتن به طیبتیش لکی اوانه اجگار زحمت دست اکون براستی لاستاده چه که جماری ایر زوره 65 با 7 میلیون کس کسه یعنی اوش کاریگری های براستی کاکا یوب من پیم خوش بو او پرسیاره بکم من دو نوی یعنی سر رای اوی بونمونه جناب تان لجگه یکن که من است براسته و خوله بردست ما بداخه و جماری کیسی کورونا ل یونایتد کینگدم لە بریتانیا گەشتۆتە 33,618 و تەنها ئەمڕۆ 4,244 کەس گیانیان لەدەست داوە ئەمڕۆ بەداخەوە تا ئەم ساتە 569 کەس کە دوێنێ سەرۆک وەزیرانی بریتانیا وتی ڕۆژێکی زۆر خەمناک بووە بۆ بریتانیەکان خۆی تووشی کۆرۆنا بووە وەزیری تەندروستی تووشی کۆرۆنا بووە مەبەستەکەی منەوەیە هەرچەندە لە بریتانیای تەرکیزت لەسەر هەرێمی کوردستان و هاوڵاتیەکانی خۆتە چەند گرنگە ئێوە ئێستا ڕۆڵی خۆتان بەکار بێنن بۆ هاوکاریکردنی هەژاران ئێوە کاریگەریتان هەیە ئێوە خەڵکانێک هەند زۆر زۆری خۆشەوێن چی بڵێن بە قسەتانەکەن لە دووریشەوە دڵنیامەتوانن کاریگەری دابنێن کاریگەریەکی گرنگی خۆتت دانا لە سەرەتای ڤایرۆسەکە بەو گۆرانیە بە خەڵک دوت ئێستا لێرە بەدوا بیرت لەوە کردۆتەوە سەر لە نوێ دەست پێشخەریەک بکەی کەسێک ڕاستپێری لێرە کارێک بکاکە هاوکاری هەژارانی تیابێت وەڵاهی بێگومان من ئەگەر کارێکشم کرد بێت کەسێک بناسن وەزعی مادی باشە داوام لێ کردووە کە هاوکاری کەسانێک بکەن یعنی زۆر جار نەمێشتەوە ئەسڵەن میدیا و کەسیش پێی بزانێ لە لای خۆمەوە یاخودەوەنی پێم کرابێ بە عیلاقەی شەخسی خۆم شتەکەم کردووە و ئەرکی سەرشانیشە پێویست ناکە هەر باسیش بکرێ ئەو قسانەی جەناب دەکەی سەد لە سەد ڕاستە ئێمە لە هەر کوێبین خەیاڵمە هەر لای ئازیزان و کەسوکار و کۆمەڵگەی وڵاتی خۆمانە بەڕاستی بەڵام من خەم بۆ هەموو مرۆڤی هەموو وڵات وەکو یەک سەیرەکەم بەڕاستی ئەمڕۆ کاریگەری و ئاڵۆزیە کە ڕووی کردوەتە جیهان بەگشتی کاسێک کاتێک گیان لە دەست ئەدا هەر کەس بێ لە هەر وڵاتێ زۆر بەداخەوە من زۆر ئازاری پێچێژم بەڕاستی بەڵێ کاکە ئەیوب داوای تۆ بۆ هاونیشتیمانیان چییە بەتایبەت کە تۆ ئێستا لە بەریتانیای داتاکەی باس کرد کاکە یادگار دووبارەی ناکەمەوە خۆشبەختانە لە هەرێمی کوردستان من نیگەرانم باز ناکەم بڵێم دڵخۆشم لە وڵاتانی تر بەڵام ڕێکارەکان بە جۆرێک گیراوەتە بەر هاوسۆزی هاونیشتیمانیان بۆ ئەو بارودۆخۆ و بەشی باشیان ئیلتیزامیان کردووە لە ماڵەکانیانن هەتاوەکو ئێستا کەیسەکانمان 192 کەسن لە ناو مانگێکە ئەم 192 لە بەشێک لە وڵاتان ڕاستە نفوسیان زۆرە ڕێژەی دانیشتوانیان زۆرە بەڵام چەند قاتە ڕۆژانە نەک لە ناو مانگیەکە داوای چیان لێکی کە تۆ لەوێ حەقیقەتێکی تر بە چاوی خۆتە بینی ڕاستە ئەڵێ زۆر کۆنتاکت ناکەم بەڵام ئەبینیت بێگومان من متابعەی ماڵپەڕی بی بی سی و هەر هەواڵەکانەکەم بە بەردەوامی و ئێستا وەزعی خراپ لە ئیسپانیا و بریتانیا بە تایبەتی ئەم دوو وڵاتە لە ئێستا دەکە قسە ئەکەین ئێجگار خراپ و هەموو ئەوروپا ئەمریکا هەموو وڵاتەکانیمەبەستمەوە ئێستا ئەمێک دوو ڕۆژە بە تایبەتی ئیسپانیا و بریتانیا زۆر وەزعی خراپە بە تایبەتی لە 24 سەعاتی ڕابردوو وەزعی بریتانیاش بە یەک جار ژمارەیەکی بەرچاو زیادی کرد من تەنها پرسیارێک لە خەڵکەکەم ئایا کە هەموو جیهان بە ئەمریکا و بە هەموو وڵاتانەوە بگرن نتوانن چارەسەرێک پەیدا بکەن نتوانن تاوەکو ئەم لەحزەیەش عیلاجێک پەیدا بکەن بۆ ئەم نەخۆشیە پوشندە کەواتە ئەمە زۆر ترسناکە
من نامی ولیره خلق بترسیم بالام پیوسته به هندی ورگرن پیوسته خود پارزی بر راستی نخوشی که اجگار کاریگر بترسنا که حتی اگر بیتو نشد کشید واد لی اکابو ماوی چند روز جیان لی برچاو بخواه بر راستی و به طیبتی اوانش خواهند کشه ناسدانی هنه یا به طیبتی اوانی که نخوشی درشخانی هنه یا اوانی که درکشن ارگلکشن بله تکای تحمل بکند که ارامتان هبه بر راستی بر راستی تنها رگا لبردس همو زانایان لبردس ایم و کومنگاش همو کس بید تنها خو پرست نه او معنی ولا مالا کار معنی بله ما بست معنی ولا مالا ما بست اوه منیش با معنی ولا مالا یعنی خو پرست نید تواهو مصورت و بخوشی خو من بید بزوری حکومت بید اما تنها رگا جالب رو خود جیب جیب کی لبری اوی کبیر که تو بیتاقتم پلانک دابنی با کارت کاند لمال خود بشتگ مشغوله تو خود بسیار مشغوله اما تنها رگای در باز بونه براست تو خود بسیار مشغوله که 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 بودت موزیک و اوانه بزنین خواردن ورزش فیلم چی تر هست؟ والله من بیری ورزش زوره کم من هفته شش روز اتون بر را کردن بداخل و داخل راجیم راسته لیرشوه سجگه لوا ستودیوم هایش من او ستودیو کم خریدی تکس نوسینم، خریدی آواز دانانم و من آلبومی که زور باشیشون برای او بلکون غکانی هر کوتای دابو که من انشالله بتمابون بلایب کم و بله و بولاتی ایرانی رخصتم ورگید چاپی بکنم بر رسمی لیوش بلایب کم و بله مزید سر دیار بو شانسی خوم و آلبوم کم ام بلایب رو کرده دیگه خیلی فیوه خیلی چه شجنیه هزار آلبوم هزار پروژه موزیک فین با قربانی روحی تنها کسی اک دوستین آرام من هم. من با همو پروژه خوم و آرامم هیلا مالی خومم چندین کمپانیای گوره افلاسی کرد، چندین هلی فروکوانی افلاسی هم کرد، چندین بزنسی گوره داخره همی تحملی هم هلی گل وضعه که اما تنها دوامه لکراو نمالا و بینه، اما شتیکی زور سخت نیه پیوسته بر راستی، بو پرستی عزیزان ما نمالا و بینه، نشن داره و تکاتن لکم لگل که زور کنتاکت که روزانه اتو درد دلب که، تلفونات، نزانم بر راب که هورکانم هموی دور نیست لیمو زیادتر ما مستا گوران کامل چگلوانا کاکا بلم قراخی و در جا کاکا جار زهاوی و هندگل گورانی به جکانی هاوریم و خلق ایتر اوانا جار جار به طبیتی ایواران جاری وای جل موسیقا بوید انیرین لشتی خوش بوید انیرین و پیام و تون شتی نخوشن بو ننیرین به طبیتی کسیگ لحالتی که خرابا یا خود هشتیک وی تو مشتی کومیدی یا خود موسیقا که خوش تو زیکش با ایم ببینی را که ایوب دواتر باشه. آن خدمت مسخره. خوش. بو جو من لشتی که خوش نبی بدنگی تو. جا بو زنیاری بام آخریا دوایم گورانی بابتی گورانی شل ما کج جاری کی کش شیر کرای ولی سوشیال می دیا. رضا خدا گاد لی بیان. استاج ایمیلم هر بوده بر دوام آیا گورل بخت خاطری او گورانی تو فیری شلم بوین. انجا چندین ایمیل دی علی آیا خوزگم با خود. این خان علی خوزگم نام شلم. جا من پروگرامم زور کردم لگال تی وی کان و لگال جنابیش تو و توش پروگرام زور کردم و ابزارم یکی لوانی که زور مای و هر کدوم آو بابا تبو من برنامه ای بود لبر خاطری اوی کشتی چی نیو بوی کم جا من از مجازی فکر بودم بابا سر خوار نگور انگل مو هر بیاسه بس جوان بو که که ایو بزانی ایو منان هنرمندانی که دیرینن با ازمونن خلق ایوی دیو زور کات اها هر زور لعنه هنریه که تن باز کرده که جیانی سروشتی خوشتن لگل خلق از شیر کن ایتر تو براسی کسایتی که تایبتت هیا بلام اجلین زور قصه خوشه ده ایسشتی که خوش ما پیش کشکه یا گورانی یا بسر هاته اک نظام رواب که هیچم بیر نیه یکی که کش لو کسانی که زور پیوندیم هی لگلی اما او یک زورشتی خوشم با انیری مشکا کرن سنگه و بابید من نچه سلای با انیریم با رنج رنجیش خریکی کاری بردام میخوایی رز و سلاو با ایوش با جگل مالی خوشمان ایتر زور بی هاور کنم یار او کاتانی که ایتر دستم بطاله بیل ایش نکن بگمان ایمش بیزار بیل مالو تنها ایو بیزار نبین خلشینا بینرانی عزیز تکاتن لیکم بر راستی ام ویروس سرتا زور با شیوه که ترسناگ لای خلق ور نگیره بابتا که بلان ایتالیا و اسپانیا و بریتانیا و امریکاش دری خسک اما بر راستی ترسناکه و خو من بپارزین هیچ ترسناکی که نمینه لسر من تنها اونه آرام من هبی حتی اوکو چهار سر و واکسین بیاده انشاءالله لیکم با آموشگاری نمینی ور مگرن من تنها وکو خمخوری اگه ایلم هیچی تر اگینا من حد منی آموشگاری کسب کم و من نه دکتورم بر راستی نه هیچ من اصلا خوام اندازیار من بواری میکنیم دست خوش به کاک ایوب زور سپاس او اگر شتیفتان ما بید والله ایمان دونه بی کاک ایوب انشاءالله پاریز راو بنو دوایمش با برهم و البوم جوانکت بسر مام کیتا و هر بجین
سپاس هم متانه کنم یوش یادارم بردوام بون لعقدار کنوی خلق هر آواه بردوام بند زور زور سپاس بس که یوش تگ ام کارانتینه چی فیر کردید لمالا و ازمونی چی پی بخشید ام کارانتینه بر راستی و کپیم و تیل برای من بتنها اجیم و استودیوم هی لمالا ما وقتی زور راحتم بجیانی تنهای من لسرتای کار راحتم بجیانه زحمت بود است هست کم کل خلق کتی اگم ک بیزار ابن بتابتی آوانی پروژه کنی پیوی مشغول بن یا خود هوایتی کنی کل مالا چیپ کن چون کاد لسر برن من بج به حالی خم بیرو که آوازی کی زور زور بوهات و است آوانی تزیات ل مالا تکست و آواز و کار کدن لسر پروژه کنم و پروف کدن تبدیل کدن لسر آمری ساز لزور رو استفادم لیکر دو لکات کنم بر راستی بگر زور زور سودی ها بودم من بر راستی لش ساق و هر بچی و تندروز بیو چهارانی با فروشوا انشاالله آلبومو کارنوی کانت ببینین زور زور سپاس تندروز بیتو اگر لخوب ببردم زور خوش آلبوم سرکوتن بو هر هموتان و بو همو بینرن تندروستی کی باشه خوازم خواهد زور زور سپاس بو هنرمند ایوب علی لبریتانیا و آمانچ ل گیانتنی دنگی او هنرمندان لام پروگراما یعنی کسایتی گشتی کن تنها اویا بوی بهندی ور بگرین حالمان حالی زورینه است براسی خوی لهمو جیانده او کس دیارانه براسی رولی که کاریگر ابینن لهر برو پیشتونه که کاملگا که دیتا پیشو باین یکی گلوانه که بونه که ایوب حتو گرانی که وای کردو که با شوی که جوان علی لمالکان بمینه رو بونمونه که خودی ایمه که کمپانی و معملونه هموش تک من واسه نو حتوینه تا لمال دانشتوین بگره که ضرر و زیانه که زوریشی با ایمه دبیر بلام ابی ام و وزارت تندروسی و رینمانه که بلاویان اکنوا که براسی ابی ایمش پابندیان مندوبون بوی امانه دلن لبر ایمه اگینا او همو مندوبونی هیزم یکانو وزارت تندروسی مخواهی اوان به هیچ بیناسته نکره بگرما و بسرما افرین افرین هیزکانی ناو خوب آسایش با باسی که اوی 122 کشف کن با باس کن فرمون باشا یعنی اوانی لسر او هیلا گرمن زور زور مندون براستی هر کاتی که دیگه کاتی بود به کتو تلفن که با نظم جاریک با راجعی بش در بوانی هلکانی پیوندیه یان کردو ریکورد یان کردو بلا ایست کاتی او نیا شتی کومیدی بکی لو کاتی که وزارتی تندرستیش اماشه پیدا بود لو کاتی تو تلفن اکی او کسی لسر هلکی ولام تداتو زور زور مندو لو کاتی تو هلک سرقال و مشغول اکی رنگ کسی زور پیوستی با و بید دستی بگا با او جماره چونکه دوخه کی لناکاوی هيا وکاتی ونیه یعنی تو غلطه بو کسانه کی پدوابی هزلیت ایبه یستا ایبه زانی خو هزلی کردن بو شکلانه همو کس توانه بیکا آفرم بو او کسی که اوانه ناکا یعنی اصلا هاو کارا بو اوی کسانه کی که دستیان بو برزانه اپکا اوتمن اوانه کوملک پزیشکی گنجن که لسر هیلا گر مکانن یاری دی ایو دادن با فریا گزاری سرطایی کن دواتر اگر بزنن بپی او پرسیاران و اول آمانه که ایدن اوانه او کاتر رین مایی تانکن رگی تر تان پیشانه ایسا همو من لجنگانه به همو من یارمتی یکتر بین با همو چینو توی جکانه و که براسیم جنگ تی پرینینو بی بینه و بلام آفرم با لینی پیوندی دار توانیان لماوی که کمیشا کنترولی کن آگتان لی به لبیر مانه چه وزارتی تندرستی رایان که کاتک چند کسی که نابر پرس گلتیان کردوا بجماری فریا گزاری 122 رنگە ژیانی خەڵکی کیان کرد بێتە مەترسیوانێ بەڵام ئەندامێکی داواکاری گشتی ڕایگەیان ئەو کەسانی بۆ گاڵتە پێکردن پەیوەندی بە هێڵی 122 واکەن بە پێی یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی حکوم دەدرێن سزاکەیان لە 6 مانگ بۆ 5 ساڵە اینجا ئەوە حکومەتە دەستی بە هەموو لایەکەکە ئەگەر بیەوێ فەلەبەرەوە ئاگاتان لە خۆتان بێ وابزان 24 ئازاریش کەسێکی کە پەیوەندی کردووە وتوتی لە ئێران گەڕاومەتەوانێ و کۆرۆنامە و گاڵتەی پێکردن کاتێک کە دەچن دەرکەوتووە کەوانی لیان کالی و توانه. با آسانی دو زرین و. توش دیکی ترد گرای و یادگار. دانه یکی دیگه شر ل سنوری سلیمانی بود ل یکی ل شارکان. یعنی امبولانسی برده بود. دنگی خوی گاری بود. گشت بودن اوه. بلام خوشبختانه با آسانی دو زرابو او.
ئێستا خەتەر لەسەر ژیانی پزیشکان و کارمەندانی تەندروستی و پەرستارانە کە ڕاستەخۆ لە ناو جەنگەکەیان نەک لە پێش لە ناوان لە ناو جەرگەی جەنگەکەیان یعنی گوناح نییە من لێرە پەیوەندی پێوکەم بڵێم زۆر هەزەلیم فەرمون وەرن من ئەو نیشانەیەم هەیە لە کاتێکە هیچ هەزەلی نیت بەڕاستی وەنیە یعنی ئایبە ئەبێ ئەبێ من ئەو ڕۆژە شتێکم وت هەندێک کەس هەیە مەسەلەن جاروبارەها هاوکارەکانی سرم پێشتر شتی ئەنتیکە و مەنتیکە هانوسن بەڵام ئینسان ئەبێ سەیرێکی خۆی بکە ئەم وشەیە لە منەوە شێتەوە بینووسم بەرامبەر بە زرێبار ئەم جووڵەیە ئەم نابەرپرسیارەتیە لە من ئەبێ بۆ شێتەوە بەرامبەر بە دەستگایەکی فەرمی بیکەم ئیتر حکومیە کەرتی تایبەتە زمانی دیکە هەیە زانی یعنی زمانێکەیە جیاوازە لە زمانی سوکایەتی زمانێکەیە جیاوازە لە زمانی جنێودان زمانێکەیە جیاوازە لە زمانی وشەی نزم بەکارهێنان و ئامانجەکە جوانترە پێکی تۆ بێی لە کۆمێن جنێو بێی بە کەسێک دڵنیابە نایخوێنێتەوە و پێویستیشی پێی نییە بۆیە یعنی زۆر زۆرەبێ هاتۆتە ماڵە ئەلکترۆنیەکەی تۆ سوکایەتیشت پێ بەێ بە دایکت بە باو خزمەکە سوکارتدات و ئەڵێ بۆ جوابیشم نادەیتەوە یان دەچێت کە بلۆکە کرێ ڕات پۆستێک بڵاوکاتەوە لەسەر کۆمنتی قوربان بڵێ ناوەڕۆکی کۆمنتەکە چی بوو کە لەسەری بلۆک کرای بەڵامیت ئینسان چی تیابێ ئەوەی لێ ئەوە عادەتە بیزابت بابینە سەر ئەوەی کە ئامیز بزانم ڕای ئێوە چی بوو لە ڕۆڵی میدیای کوردی بە شێوەیەکی گشتی لە بیرنەکەین لە سیستمی داپلۆسێنەر وا دەکەن کە لە هەر کاتی لەم جۆرە قەیرانانەیە یان هەر بابەتێکی تر کە دێتە پێشەوانێ ئەوان بە ویست و بە زۆری پێیان دەڵێن دەبێ میدیا ئاوا خەڵک ئارااستەکە بەڵام لە سیستمی دیموکراسییان نیمچە دیموکراسی بینیمان ئەوەی کێسە لە کوردستان پەیڕەوەکرێ من بەش بە حاڵی خۆم بۆ نمونە کاکە یادگار لە کەی 24 ئەمڕۆ هاتووە هاودەنگە لەگەڵ ئەم پرۆگرامە بەس بۆ ئەوەی مەسجێکی جوانتر بگەینیتان ئەرتان کێشا و پەیوەندیتان کرد من زۆر گرنگ بوو بەلام پێشم وتی یعنی لە زانکۆی ئەمریکی چەنگەنجێک ئیشیان کردووە ئەگەر بزانم ئەو ڤیددیۆی ئەیکەم ئەو قسەی ئەیکەم ئەگە بە یەک کەس یان بە یەک ملیۆن کەس وەکو یەک سەیریەکەم گرنگەوەیە دەنگت بگات لەم کاتەیە و دووبارەیەکەمەوە زۆر گرنگە ئەو کەسانی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە ژیانیان زۆر نالەبارە کەسانێکەیە ئەڵێن یعنی بێزار بووین لە نان خواردن بەڵام کەسانێکەیە تا مەزرۆی ژەمێکی ڕێکوپێکی خواردنن بن لە ماوەی ڕابردووە لە چەند ڕۆژی ڕابردوو پەیوەندیان پێوە کردووم دایکەیە شیری نییە بۆ مناڵەکەی دایکەیە پەرژینێکی قایم بێ لە ڕووی ئێوە بینەران دایبی بۆ منداڵەکەی نییە ئێستا من ئەگەر کەی دەرفەتە بوو پێم بڵێت تا پێت بڵم چەند گرنگە ئێمە بینە پێشەوە دواتر میدیا ڕۆڵی خۆی بینیوە سەر ڕای تێبینیەکان بەڵام زۆر زۆر گرنگە شان بەشانی ئەوەی کە میدیا ئەڵێ لە ماڵەکانتان بمێننەوە شان بەشانی ئەوەی داواکاریەکان و ڕێنماییەکان و فەرمایشتەکانی حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی تەندروستی وەزارەتی ناوخۆ بۆ خەڵک دەگوێزێتەوە دەبێ میدیا ڕۆڵی هەبێ لە ڕاگەیاندنی کەمپین لە هێنانە پێشەوەی ئەو کەسانەی هەدارن پارەدارن دەوڵەمەندن هاوکاری کەسە هەژارەکان بکەن هاوکاری حکوومەت ناکەی کێشە نیە بەڵام هاوکاری دراوسەکەت کە محتاجە ئەبی هاوکاریمان بە پێی توانای خۆی یعنی بەڕاستیە بێ دەنگت هەبێ لە جێگەیەک من بینیم بە شێوەیەکی گشتی کەم و کوڕی و هەڵەکانیان نەشاردەوە بەڵام خەڵکیشیان نەتۆقان ڕاستگۆبی لەگەڵ زۆر جوان بوو لەلای من دەست و چاوی هەموو هاوکارەکانمان هەموو هاوپیشەکانمان لە سرجەم دەستگا میدیایەکانی کوردستان خۆش بێ ئافەرین بۆ هەمووتان ئەگەر ناو بێنم ڕەنگە فریانەکەوم ناویش لە بیر بکەم بەڵام لە لای من زۆر جوان ڕۆڵی خۆیان ئەوی خانەوەشم بیر نەچێتەوە سەرۆکی یەکێتی زانایانی کوردستان ئاماژەی بەوە کرد کە مسلمانان ئەوانەی پارەیان هەیە ئەوانەی زەکات دەدەن دەتوانن پێویست ناکا چاوەڕی مانگی پیرۆزی ڕەمەزان بکەن ئەتوانن لە ئێستاوە زەکات بدەن و زەکاتەکانیان مەرج نییە بە پارە بێ ئەکرێ بە جلوبەرگ بێ ئەکرێ بە خواردن بێ و ئەکرێ کەسێکیش ڕاستپێرن ئەگەر لە دەرەوە بن لێرە منگەر مناڵەکان خوانەکە هەنگلەیەک بکەندا با ئەو خواردنە ئەو چی بوو لێ تێربووین هیلاک بووین بە فکرکەرەوە کەسێک نییە ئەو ژەمە بخوا برنجی نییە ڕۆنی نییە ینی بەڕاستی زرێ بارگە لەسەر ڕۆڵی میدیا چی ڕۆڵی ئەوەشی بیرخستینەوە کە بەڕاستی ئەوەشی هێنای ماڵەکانمان دکتۆرەکان ئێستا بانگەکەنە سەر شاشەکە ڕێنماییمان دەکەن فلانشت بۆ کۆرۆنا ئەمە باشە ئەمەیان باشە نازانم دیقەتانیا و یانە زۆر بە باشی یانە کاتێکە
او دکتورانه اهینه سر میدیا باسی او من بوکن که خو پاریزیکان چیبن براسی تو به طاقت نبی بو لبروی چن ها کسی پسپوری هینا و تسر تیویکان با تو علی لمالو بمینرو ام خواردنو او بخو اما بخو بو ورزش کدن بو تندروسی تو اما براسی اوی بینی من لکردستان لروی میدیایی و زور بباشی تحملی کردو برو پیش چو دستیان خوش براسی فریا کوتن حکومت هرمی کردستان پلانکی چند توک مو دروز بی اگر میدیا نگو از ارتوانه نزیکی نکاتو بزمانی خلق نیله خلق چون آگای لهموشته به چون که لبیر ما نکین اما باسی میدیای برپرسکین اوی که دیارن اگینا نابرپرسکی بشک لناو سوشیال میدیا که اوش بابتی دوای توری استامانه به که دچین ناو بر اوی که خلقی که زوری خست غلط آوا یعن پیله هندک بابت هی بکاری بهنا یعن ایترسینت یعن هندک حوالی ساخته حوالو ویدیوی خراب سیر و سمره که گوه اما ایتالیا ایرانا او کچی که بحساب پرستارک بو اگریا و نازانم چی زوربه میدیا زور کسی معتبری لحریمی کردستان خسته حلاو بلاویان کرده بلان دوائی دزگیریان کردوتیان که اما پرستاریش نیا نا نخیر دست بسه چرا هندگ لحوال درو کار من بو راست کنو که اما وانیا بون من اوینی کدن راو اما هی دیان سالی تره کشتکی و بله یعنی رولی که گرنگی ها بود دستیان خوش به من دونه به لبردم بو دزگاه میدیا فرمیکانی ایران ویتیان که دزگاه اطلاعات لپارزگاه هرمزگان کچکیان دزگیر کردو کارمندی هیچ دزگاه که تندرستی نیا ناو برک من هیا او ناو برشور گرین دواتر میوانه که تر هنرمنده که تری عزیز من لگل دبید ایش روزانه خوی لگل ایو شیر دکا بزانین چیکا و چیناکا و هندک توری تری شما ما بو گفتو گوی لسرکین عزیزان سلاوتان لبید هیوادارم تایستا به دیار منو دانشت بیتن دیارا ام برنامهش بشه که لو زنجیر برنامانی اوین خان که ما بستیتی حضوری هبه دکرام فتره یعنی زور برنامه هبون دکرام ماویا بو خویان لمالا و اسراحت بکن چکوی ما همو هفته اوان لحفته که چند جاریگ لسر شاشن فرصت بو بووی لما لوبی بلان بریار منده که لسر شاشب بمینی نوا هر کس کاریگری ایجابی و ارینی خوی بکر بینید من مبست مبلم بزره بر اوین یعنی مروفایتی لنوسو هجده نوسو نوزده رک لدوائی نهامتی جنگی جیانی یکم نوسو هجده نوزده بیست انفلونزای اسپانی هات باشا نزیکی 5 میلیون مروری کرد با قربانی. قصه کن هی ل 5 با 100 میلیون. باشه. چون اما زور جواز که برنامه کی تیرو تسلیم ل سپتا جهانی کانی درجه میجو خسته و راسته. یعنی ل میجو کولرا هبو آبون مون انفلونزا هبو. تاون هبو. تاون هبو. استش که کووید 19 دل نیاب نتوانین اما تیپ پرنین. بلام دل نیابن. او کسانی توانی ویانا هاو کاری او کسانه بکن که پیویستیان با هاو کاری اوانه و نیان کردوا هرگیستیان آپاره و هرگیز نابی لخویان خوش بن اصلا او فرصتی کشه زانی با هندک با خودار چونه و اوی حتی بتوانی با پی پیویستی خود لرگی توانای به کاری خوبخشی و به کاری خیرخوازی و به زور گرنگا تا کسیش او تامو چیجه نزانه که که کاری که خوبخشی یا نها سوکه یرمتی کسی از هنی چند تامو چیزی قد تاوانا به بگو من راستا من بفرصتی زانم اگر یارمتیم بن لیرا پیشتر کردو مانا و کوکا که ایو بوتی باس من نکردو بزرورش من نزانی و باسی بکین بویا مرجنیا اگر باسد نکرد اگر ویند بلاو نکرده و ایتر تو هاوکاری و کسانه نکی که رنگ روشک بیت تو پیویستد به هاوکاری اوان بیت نه والا یادگار یعنی قصه کشی لده ما هزار جار بشکر به اصلا هنده کسی هنده کسایتی یارمتی کشی این ببه اوی او کسیش بزانه هی توشه ضرور نیا هر ناش ناسه بله جاری و هیا تازه حتور نزانه اویناسو یادگارش که بلام توشتی که هره به با اوکی او حال ریانی لرگه یعنی اوم کارانه کراون او شایتیم با دن با ایوش یدن کافیه من ازانم است سپاس با خواه لرگه خیر خوازانه و لرگه حول جاوازکانه و تواندرا و کشی خوراک خوراکی روزانه تا راده یک چاره سر بیا بلام لیک یک اگلو کشانی که لما و یاد روزانه روبروی منه بیتا و خواردنی و پیوستیکانی مندالی ساوایه که ناوستی چاوری کس ناکا گوری یک رنگ بلی یک ساعتی تر صبر بکا اینجا نان بخوا آسایه بلام منال کاتی یاد بیت شیر بخوا کاتی یاد بیت بیگوری پاکی پیتا باشا من لیره و
رای گینم که لرگی کارتونی کی بمشی و یوا تقریبا 25 هاورم اختیار کردوا زریباری تیایا جناب تانی تیان اوین خان دکتور روای تیایا کتوزه کیتر قسمان بو که لیسته و خود حاضر که کمترینی بخوش مو بیگو من 100 دلار بیت لوش زیاتر چن ادن کشنیا شیر و خوراک با یک مانگی هند یک منال دابین بکین سی خیزان سرتا لرگیم کارتونه و وینیان بلاو ناکریتو بلام لرگی تاگی کیاوا و ناوی او کسانی که دستیان هبو لم هاوکاریا لکارتونه کد ددریت و بردوامی اکین انشاءالله و دلنیابن لدوای کووید 19 شوا هوشیاری کی باش لای حالاتیان یرمی کردستان دروز بوا که کاتی اوی نهیلین چی دی هیچ کس یک محتاج دست خوش سپاس بود دست پیش خریکت من وکو خوم آمدم زره باریش آمده یا اصلا دست خوش اما کباس سکین اکرا بیشی کینو کسیش نزاند بلان بو هندانا بو هندانا کی تریش جگلو 25 ناوی که دعای بابی انخوینه تو که که یادگر کمال ناوی هدیکی دواتر آماشه پیدین هر کسی که تری جویستی ای خیلی سر نوانه بسپاس آوه بش داری من لگلاب که بلام لبیر نکن عزیزان خوشویستان که براستی لبر پیویستی نبه اما امانه نکن بس من یک دعوه کریم هیو زور جاریش لو پروژانه اگر ابینن زور که مواجه بوم پروگرامم کردو بلام للاینه یرمتیه که خود هموی سرپرشتی که درسته اگر لیده سرپرشتی یکم دوکیومنتی یکم بوینا با وصل منی تیانه با من زور لفتانه ترسم اوین خان جناب تان بونونه ترس چیه مسئولیت براسی پاره ورگرتن بونونه بصد دولار دینه پیشوا ایوا همو اوانی بجدارن لوا وصلی کی مور کراو اگر پیان چون دابش کراو دراو بکیش اما تو بی که ایتر هیچ کشن یا مهم اوی ارککه خیلی نسترشانی جناب بله من بشانازی او فضلی که خواهش که بتوانی کواتا هر اوتان اگاله به دتوانن اوانه که زور پیوستیان پی کنانا والا هر اشتا ندو تو بود دست خوش به کارکی زور جوانه حال با تمیشه لو برو دخانه تو گرنگی خودت و براسی سلمان دوتا برکاک او با واتساپیش واز من لینا هنه بو اجلا کانی شد آفرین همیشه یعنی ورزم بو کاک امینی شیع استش روزانا لگل هاوریکانی لگل کاک میران و هاوریکانی سقالن لگل او پزیشک بریزا میوانا کمان آماده یا هنرمنده دنگ خوشو لسر خوکا پزیشک نصر آوکی لای همو من چنی شزانم او به پیش بریاره که حکومت هریم کردستان وزارتی تندرستی نارینگه که خوی داخست دو زودتر ل هاور پزیشک کانی لبروی هستی به بر پرسیاریتی پیش وقته کردو هنرمندی خوشویست دکتر روا جمال هم کاتت باش همو کاتک تن باش ابین جان چونی تندرستی مرزد سلام بیشتر باشی شکر دکتر یعن لگل خو کرنتین کرنار چونی لماله والله باش و خراب و ایتر مجبوری باشه کی لچی و خرافه کی لچیه باشه کی لوی با خو پریزیه و با تندرستی خو مانه و با اگه در بونه لتندرستی دایکو باوکو کسو کاری خو من خراب یک چی لوی که من وکو خوم باسه کم بیا گومن اتوان بلم کاتی آسایی جگل کاتی خو من به همو 24 ساعته که لانه ساعت اگل مال نبو بیتم ساعت ولی او بیت سر وی که 24 ساعتی تو ل مال او بیت اما تو زیگ زحمته بالام انشالله بر دو خاک به سلامتی تی پرنین و بزم تا استم پاشاین اگه بچه ها نبین تا است فاز بو خوا و لگل او بر زنی که لوزاتی تندرستی وزارتی ناخو همو لعنانی که پیوندی دارن حتی است تو امبلم ایشی کی نکراویان کرد ول همو جهانه دیوای تمندری جولش تاقیان با خواست هر وحا با جنابیش دکتر گن شته که زور جوان دو روژان دوینه من بسی هندک وینه تلخی جیهان من با رون بوانه که بسی بابتی مثل هاوکاری و یارمتی آن تو دوینه که تک قصه مانه کر با اون پروگرامه بسی ما فی مروفت کر وطت اوانه براستی اوش یان با یکلا کردین و ولاتانی دنیا که باسه که ما فی مروف لای اوان وای و امه لکردستان اگر یک گمانی بابلین لیه به یان دوائی درکه که هلگری ویروسی کرونا همو آوانه برکوتین
پشکنینی بۆ کرێ زوو بەدەنگیەوە چن الحەمدوللا ڕێژەکە تا ئێستا گونجاوە نازانین ئێمە لە داهاتوو چیە بێگەر پابەندی ڕێنمایە تەندروستیەکان نەبین و خۆمان نەپارێزین و لە ماڵێ نەمێنینەوانێ ڕەنگە ئەم ڕێژەی لەمامە بێتەوە ئەگەر پابەند نەبین ینی بیرمان نەچێت دکتۆر لە حزووری دکتۆرە حەدمان نییە باسی لایەنە تەندروستیەکە بکەین بەڵام لە نێوان یەکی سێ بۆ یەکی چوار لە سەدا سە و هەفتا و چوار زیادی کردوێنێ ڕاستەچەند ڕۆژی یەکەم پنجا بوو بەڵام لە چوار ڕۆژە یعنی بە مانگێک 20 ڕۆژ پنجا دوایی بە چوار ڕۆژ پنجا یعنی زۆر هێندا بوو فەرموو قسە بۆ بەڕێزت بەجێ هێڵم ئەو بابەتم زۆر بەلاوە سەرنجڕاکێش بوو حەزمە کرد باسیکەی سپاس بە قوربان ئەزانی کێشەی ئێمە لە چیایە یەکەم متمانەمان بە خۆمان نییە بەداخەوە دووەم متمانەمان بە دەسەڵات و بە بەڕێوەبەری وڵات و بە گەورەکانی خۆمان نییە بەداخەوە توان ئەم قسە بکەم ئەوەش لە ڕێی ئەو تەجروبە زۆرەی بابڵێن ئەو ژیانە تاڵەی کەمیلەتەکەمان لە هەموو قۆناغەکانی لە قۆناغ جیاوازەکانی ژیانیا بەسەریا هاتووە ئەتوان بڵێم ئەو متمانەیە کەم بۆتەوە لە نێوان خەڵک و دەسەڵاتە گینە ئەوەی کە ئێستا لە وڵاتانی ئەوروپا و سەرانسەری جیهانی شاکە گوزاری ئەوەمان بۆ دەرەخات کە بەڕاستی ئەو وڵاتانە لافوگزاوی یەکسانی و مافی مرۆڤ و نەهێشتنی جیاوازی چینایەتی و ئەوانە دایمەن ئێنەوە بە ڕووی هەمووانە زۆر دوورن لە ڕاستیەوە ئەوەی کە بینەر سۆشیال میدیا و کچوزانم بینەری تەلەڤیزیۆنانە بێت وازانم شایەتی یان گەواهی ئەو ڕاستی ئەیەن کە بەداخەوە لە زۆرێک لە وڵاتە پێشکەوتوانە سەرەڕای ئەو توانە زۆرە زانستی و پێشکەوتنە ئابووری و بازرگانی کە لە وڵاتانەیە هەیە ئەبینیت لە حاڵەتێکی وەکو ئەمەی کۆڤید 19یان با بڵین کۆرۆنا کە دووچاریان بۆتەوە بایەغ بە بۆ نمونە بە تەمەنەکان نایرێت لە من پزیشکی هاوڕێم هەیە لە وڵاتی بەریتانیا ئەڵێ فلتەر بۆ نەخۆشەکانە کرێت ئەوانی کە بە تەمەنن ڤێنتیلەیتەر واتە و ئەمریکا بۆ هەناسەدانی دەستکرد بەکارێنێت لە بە تەمەنەکان لێکرێتەوە ئەیرێت بەوانی کە گەنجن ئەمە نازانم ئەمە لەسەر چ بنەمایەکی مافی مرۆڤ و یەکسانی با بڵێم لە ئەمریکا ئەو مناڵانەی کە ئۆتیزمیانەیە دکتۆرە ئەو مناڵانەی کە داونیان لەگەڵە ئەوانە بەڵێت بڕیاریان داوە کە چارەسەر نەکرێن تا کەسی ترمابێ چەندین جۆری ڤیدیۆمان بینی کە لە مارکێتەکانە گەنجەکان پەلاماری بەتەمەنەکانیان بۆ لەبەر لولەیەکی کلینیکسیان لەبەر پاکشکەرەوەیەک محکمێکی دەست یعنی هیچ ڕێزی گەورە و بچووکۆمانە الحەمدوللا ئەم کۆمەلگا ڕۆژهەڵاتیانی خۆمانەتوان بڵێن تا ئێستا و شتانە ماوە ئەو کەلتورە جوانانە لە ناومانناماوە و سپاس بۆ خوش ئەتوان بڵێم تا ئێستا ئێمە زۆر باشێ ناومانە بەڵام تکا ئەەکەم کە خەڵک بێباگ نەبێت تکا ئەەکەم کە بێئەهمیت سەیری بارودۆخەکە نەکەن و وەکو ئەو نوکتە و قسە خۆشانی کە لە سۆشیال میدیا کرێ وڵا ئەوەی ئێمە عادیەکەیەتی هاتۆ گوێمە بە قوت نییە و خەڵکوەزعی باشە و هەڵامەت یەگوایە و نازان چیواگە و بێباخیە سەیری وەزەکە نەکەین ئەلحەمدوللاتوان بڵم زۆری ڕۆشت و ئینشاڵا کەمی ماوە تکایەکەم هەموو پابندین بە ڕێنمایی دەستخۆش دکتۆر ئەو پرسیارە زۆر لە کەسایەتیەکانەکەین کە لەگەڵمان بەشدارن بە پەیوەندی ڤیدیۆیی کۆرۆنا چی فێر کردی؟ کۆرۆنا چی فێر کردم کۆرۆنا فێریەوەی کردم کە مرۆڤ بوونەوەرێکی ئەوەنە مەزن و گەورە نییە کە ئەنانی بێت لە خۆبایی بێباگ بێت لە چوار دەورەکەی خۆباگ بێت لە زروف و زەمان و چوزانم وڵات و نیشتیمان و خاکی خۆی ئەوە تا بە دەست بوونەوەرێکی نەبینراوە هەموو جیهان گیرۆ دێە ئەوەی فێر کردم کە خۆشەتی یەکتر قوبڵ بکەین ئەوی فێرکردم کە لەگەڵ یەک باش بین چوزانم فێری هەنێک شتی جوانی کردم فێری ئەوەی خۆگری کردین بەڕاستی خۆراگریشێکی شکێل و سفەتانی کە لە منڕا کەم بوونی شتێکی باشە بوو ئەوە بەڵام لە عینە کاتشا فێری ئەوەی کردم کە دەقاتی جاران بیری ئەو ژیانە بکەین کە لەوانێت زۆر کەسمان لە ژیانی خۆمان ڕازینەوە بێتین ئێستا ئاواتە خوازیم بگەڕینەوە بۆ ژیانە دروستە ڕاستە کاتەکانە بەچی بەسەرەبی چەند ژەم نانەخۆی چەند سەعات ئەنوی ئیشی ماڵ ئەکەی لە دەرێ بەداخەوە من ئەمەئیشی ماڵ بەبەستم پێداویستیەکانی مارکێت دابەشتان کردو کێ چێ ئەرکەکەی ئەگرێتە ئەستۆ
اوان آسانه اوانی توانی بیتم کردوما بلام لگل ایویا و دایکو باوکم سپاس بو خواه هر دوکیان تندرستیان زور باشو زیزیان بخواه زمان کردن و آنانیه چاو ما چکم سپاس بلام گرنگ اویا و کوتم کات چون بسربم حالای اتر جاران اگر دو جم یان سی جم نان من خواردو بیاد دستا بو با پینت شش جم بلام هیچ جم یکو کو جمی که اصایی نان نخویم براسی اوکی بچکی اگرمی بس وردش شکر لفالیا بس پینت جم پینت جم خوی اسلامی بخال نو تانا پاشم من زور عقل خوم را گردم والله ای با قربان من دائما اخوام بلام چی پیالن دائم خوری کم خور نازم کم خوری دائم خور کم خوری دائم خور زور خوری دائم خور هم برا بچی نه نه زور خوری دائم خور او اوی که که افگاره که او تیر درگاه حالا که نتوانی بینه در رو دوی بام پرسیاری که زانستی لر دکتور کم دکتور زانم یعنی پیوندی به پسپاره که جناب تانوانیه بلام لنا و خلق بعام تیگشتنیه که یک اوانی توشی کورونا شبن لسطا هشتا لسطا هشتا و دویان تی اپارینن من پیم خوش اولام یک با بینر بدیتا و با وی کامل به بابتا که یعنی آیا او کسانی توش ابنو چاک ابنوا دواتر کشی تندرستیان نبید؟ اتوانن وکو مروف یکی اصای جیانی خویان بکن؟ باش زور باشه بپی تا اوی تا استخونم تو بدو داشتونم با کردو چکه براسی اوی کم سپاری من نیه بلام بیکمان هر یک لیم اوی که پزیشکی جنو بید کم تازور لطور کمالات یکن و لپیگ الکترونی یکن و دوی زنیاری اگر راوا منش بردوام روژانه تو بلام سیری بلام پیگ الکترونی دبلیو چو اکم برای خرابی تندرستی جیهانی او دوی کاری و دوای پیشات آنی که تبر لیب بلاک کرده تو. او تریت اوی که خوش بختانه تا رادی کی زور ل رشالاتی نوراست او. لام نه چی اما که پیاجین حالا تکن تری اوی که جوری کی پیکوتیان واکسینه بی سی جی پی وتری. وقتی خوی بوم نالی بو نخوشی سیل ل زور با منی را ول سرشان اگر دقت بی زور بی تاکانی اما ل سرشان کتانی کیان هیا راست اما رژه کی زور توجبونی یعن مترسی توجبون یعن توجبونی بم ویروس کم کاتو با بلاین برکوتنی بم ویروس کم کاتو بلام اما معنی اونیه که کس معنی گرین و تا لرش برکوتا هیو نخوش هیو بداخو گیان لدوش هیا اتوانم بلام اونی که لسای هشتاب و هشتاب و پینجی توشیش ابن چاک ابنوه پتاکیونه پوشدنیه بلام گرنگه که هر یک یک لئیمه کسی که لخیزانه که لعانه شکری ها بید لعانه پستانی کونی برز بید زخمی ها بید برگری لعواز یعنی خوشی دلی ها بید بگو من لگل سراچونی تمن برگری لش کمکاتو لبرو اگر ایمه با خوش من جی با اغ نبید اگر داری تندرستی کس کار من دست خوش دکتر گیان زور زور سپاس دکین که لگل من بوی اوین تو همون جارک من خیط اخیر او گلیه شو بحالی بکن بس قینا مراق من دروس کرد میست کل خیطان او دستکان خوش به هیچی خوش من پیش کرد نکی جد لی بگرین من کاتی آسایشتی خوشم پیانه بود اصلا لم مصرم حیفه نکرد حیفه نکرد اوشتا خوشانه اوی لای تو شر درابونو آنه بز یکی نم خیلی نمسته على فیسبوک تو زیلمو پیش الله اگر آدم و حوا چینی بونه یا اوسا همو من بهشتی بوین چون که مارکه این اخوار دو سیوکش لشویانی خوی ما او کس ضرری نکر دست خوش زار زار سپاس که که یادگر بانگشتی کردی با او کمپینه خوی کرای گیندو ها بسر چاو که که یادگر من دوامم هر لکاتی اصایی شاو من بردوخی هم مانگشت دلنیام باید توشم اختیار کردو او شتانه و ارکی سرشانه و بخوشحالی و اگر ناو نهین ری حزکم جر بجر چی تریشه بولو بابتانه من اگه در دستکان خوش به هر خوان حلویش بوی تو هی تو دستکان خوش و سلاورز من با ماله هر خوشی ابتان بیر بو سر کوتو بن ممنون دست خوش سر سپاس ممنون دکتر روا جمال هنرمندی خوشیست تو پزیشکی عزیز هر بشید یادگرگان زره برگنده به قصکن من کوک اینوانه و زور به کرتی چی ته لکوتایی یعنی اگر ناوکان یعنی اگر دوائی ناوکان بلاوک اینو لسوشیال میده دواتر ناوکان بوی همو
من تنسیقک من هبی وش رولی خودتان رنگی وش کاملا ناو تان لابه بینران خوشویس با بیل ما هاو کاری خوشویس من که که یادگر کمپین یکی را گیانو اولای خوی 25 نوی دزنی شان کردوا کسیان لوانه ایمه بوینو که تریتیا هی دوائی پیان دل این رنگ هنده که نه نوی بشاری پین رنگ حضرت یا نوی انده هندره یا نوی انده هندره تو تازه نوی ایمه تینا ایو کمپین که بلین هر خانواده اک دزانه دویت لو کمپین سوت من به زور ضروره یعنی ایو دزانن کسانه که پیوستیان پیه و لپیشینه ترن وکلوی که ایمه دستمان پیان بگا شیرو دایبی یک مانگی هر خانواده یک با یک من دال وکو سرطا دابینده که انشاءالله کم پینه که گوره بکرش تی تریشی لیه که بیتوانه و شتانه که تریش ایمه لیره هر سپانسری دایبیش من هی مغزن من کمال اکی باشی تیه هی اوانه شتان اینه تمنه جیوازه کم بسر چا اوج گلوی که بشداریه که بسر چاوان من زور زور سپاسانه کم خودستی تو هاوکارکان لکه 24 خوش به اسلام هست و طیبت من کک نور دینم زور خوشه و ایست خوشه استش لبروی تنسیقی که تاو من ها با کک شاه و سلاو با تو استش با کک محمد با تواوی او برزانه که لکه 24 لماندوبونی بردوامن پیام نیرکانیان به جرکانیان سرکوتو بون لکارکانی خودتام بتوانن دوین رین مایو زانیار یکم بدن فرمو قصه کتای خود بکن دو عطلش نلای زره برگن قصه کتای اویا که گرینگا اما ویل مال وین جگل ارکان من برهم من هبید من دیستایا لیره و دیسان با فرصتی ازانم استفاده و سود لبین رکانی تو ور بگرم که استخریکی پروژه پادکستی کردیم با وی خلق بونمون وانی حزن کن بخوین نو طاقتیان یا کاتیان یا بردوام لسفرن لرگی پودکاستی کردیه و که بد تنها گویان لیبه لسر بابتی جاواز کار اکین لداتو انشالله بشوی اکی پروفیشنال هاوره اکی عزیزم نوی ما مستزان کویم بله تمن اکی زور پیکا و هاوره این زور دوام لیکا که هانیش میا براسی هر نو که خوی بخوی اتی براسی هر چی بمی بگرم گوگل نگرم یکسر با عالم زانکو بخوی زانکویم دست خوش به هاوره گن پیوتم پیشنی از زیبا کردم اینجا لداتو لانه ترجیح امکن میشه چند کتاب بخونم و پیشکشتنی کنم زور زور گرنگه بی و همو من رول من هبه لو بابته چون که لهمو دنیای هید یمه تا یست نقص من لو بواره هید من زیاتر نالم دوباره کم و دل نیابن اوی به من بکریه بو هاو کاری او کسانی که شایستی هاو کارین دریغی ناکم و سپاسی دو مانگو دو روژه دای کم نبینی وی جانه کم دستی ما چکم دستی ما چکم لبر اوش ناچم خزمتی چون که من برکوتنم لگل خلق زوره اویش تمنی اکی هیا انشالله ام دوخه تیه پاره بچم خزمتی و دستی ماشو کم با خوشککان با براکان با برازا و خوشکزاکان با دوباره با ساره و شازادگیان با مال خزوران احترامی زورم با تنهی و لشی تو ساغ به اویم گیان من دو نبی سپاستانه کم با اوی که همیشه لگل منن نامه به تنیا پیام کم بگینم ام هاو کارانم شنازی به یک به یکیانه و کم لدرگی همو یعنه ام که به من راضی بو لیره او مسیجانه دگینین همو کسایت یکان هنرمنده کن تنها لبروی هانی خلق بدین بلین ایم شکو ایو لما لکان من دمینین وانه خوزگ ایمش ناچار نبوینه لما لدب نیشتینه بله تان شرما با هاو کارانم ویدیو که زره بر لگل قصه کنم به نصر شاشه که پیم خوشه آمدم کرم به اوی خوی بزنه دوکانه که زور جوانه هست امروش دبو یک اکل تقم جوانه کنی اول برکم بدا خوا ضعیف بوم بس او چو سی و چواری بوی نام سی و شش بخوش که دوکانه که زور جوانی کردو تو لحوله ریش لقی کمپانیای زره بر قاتی زور شیکی هست بم نزیکانه با کرونا تا آبیده چم سردانه کم لویش ویدیو یک اکین پیتم پیشانه هم براسی که بینیم مچولکه به گیان ماها و شان از این پیوکر چتی زور جوان ابینن دورینی تایبت او نه ویدیوی دوکانه که الم که دوکانه که تایبتی کردو تو لحوله ریش لقی هست زره برگان سرکوتو بی قصه کتای خود که بطوی بجه هلم شان از این که همیشه حوله مالی دومی من بو براسی لبر اوی که خلککی اونده برز و به احترام وین کر که من بتوانم اوان استفاده لبر همکانی من بکن چکه هتاو که دوستت قلص سلیمانی فرو 500 قله هولیر چکا پیشوازی کی زور باشی لیکرا بو وی بار هیچ نه لبروی لیری او رکلام جنیا که آوا ای بینم درو مانوش تکی الی هی کارگی کی یان برندی کی جهانی زور باشی کی براستی زحمت کی زورم که شاتا کو اما من کر چونکه بو ما مستاین نو همو فرمان برن گرفتی او ان هبو کبراسی لنو بازار جاکت و پانتول فرمی بو همو کسی کی جونجه کلبریکا و خوشبختانه توانیم کاری کی واب کم هم بو اوان آسان کاری بیت هم به
بتوانین برهمی ناخوی خوامان هبید به دستی کرو کچی ایم اما برهم بتون بچه تا بازار کنوا و هر و ها اما جا باش کم که زول کومنت کن علی لم حالا لم کاتا دبو دمامک دروس بکی که معملکت با قربان و ساقوم لحالیا دروس دکره دمامک و تم ببرم بر ادری به هولاتیان و هیز امنیکان زور خوشحالم که توانیم لقی کتری لحولیر بکم اوی خان با اوش مبیرنا چه براسی اوش بلیم که داوایک بو سر وزیران یریمی کوردستان هر وها برس قبا طالبانی که براسی رولی که گرنگیان لنو هاولاتیان ها بو مسئله کریچ یکن که براسی نتوانه نوانی که نتوانه بچنه درو کسپی خویان بکن حالی کش با اوان یعنی قصه بکن که بتوانه بفرمی بی با ورقه با هر چه بید اگادانی هم کنو که نتوانه کری هیچ نبی سی روش یعن لی ور نگرن که لکاته که اوان هیچ کارکن بله یعنی حکومت یست خریکی اویا من لبرنامکات نیونرانی حکومت ولامیم پرسیاریان داما و بوی دوباره یکم او حکومت خریکی اویا باج و رسومات کان لسر خوان ملککان کم بکاته و اوان لسر کریچ بگمانه بیا مشور بکی تو بخانو کنی. رولا کی گرنگیان ها بو حکومت لام بارو دخیا و به هم کاری کردن. بلام امنش که برز مشروع برزن و برز قبض طلوعی لنا خلق خوشیستون خلقی چاورش دی باشن لیکن دلیم که توانن امش بکریش یکن براسی دستش مسیج زور گرنگو. زور سفاز با تو دیسان همیشه رول و کاریگری خودت بولا همو ساعت کنه همو بارو دخیا که کل کردستان داد دعویش تی خوشتان کد بگورانی و نزن بلام خودت نزن هم ای و به طاقت نمال و بهوی ام وزا دلنیم جنگ که ابین و کردستان که برو آودان انشالله در و سپاس اوین گن همیشه تو جیگو رز و تقدیری لی ایم زور زور سپاس با هر دو هاو پیشه عزیزم که که یادگر فیق و زریه بر هورامی هاو کارکانی تریشم خوتان آماده کن هیوا دارم لو کنسپت لگل مان بشدار بن چونکه هر یکتان کومالک شتان هه هر یکتان کومالک بر یک کوتن تان هه لگل هاون اجتماعیان لگل لانی پیوندی دار لیرشتکان شیره که اینجاری که ایگینین همو من پیکوا هاون اجتماعیانی خوشیز بابتی تری زور گرنگه بوی دلم کشو گرفتکان تان بنیرن بوی ایمالی را بیکین مجاری گفتگو بگینین لانی پیوندی دار هاول دادین اوی پی مام کری لکمپین کان اوی پی مام کری بو دابین کرنی جیانی رو جانتان بو کم کرنوی کری کان فشارک دروز دکین داوا اکین بقصه خوش با هموشتک بو اوی بتوانین ام بارو دوخا نخواز راو تی پرینی انشاءالله همو تان سلامت بن تکاتان لکم ایسا اترکاتی اونا ما بلین کچو تشوینی قرب على غوابك وامبك ودسكش ودمامك وابابتانا لما على كانت عم بمنا وسخطة من وكو كتيك لبروي بي صالة خريكي كار كردم كلام عالم توزي بوم زحمة بلا مراسيش ريفريشي كي زور باش بو ازانم جياوازي بجيوي جيان هي بو هموان تيدا باريت اما تاقي كرنوي كي قوري بسر هر همو من داد ديت دبي بزانين چي لي وفر بوين چون خوما بو داهاتو اما دبكين زور تندروس بن لما على كانت عم بمنا كاتيكي خوش